گەیاندنی بکوژەکانی دەکەن. بەرەبەیانی ڕۆژی چواری ئایاری ساڵی 2010 سەردەج عوسمان لە دوایین ڕۆژەکانی خوێندنیدا لە قۆناغی چوارەمی زانکۆ بەرەو کۆلیژی ئاداوی زانکۆی سەلاحەددین بەڕێکەوت کە لەوێدا دەیخوێند. بەڵام لەلایەن هێزێکی نەناسراوە فرێندرا و دواتر ترمەکەی لە نزیک موسڵ دۆزرایەوە. یەکەمین زەنگی کوشتنم لێیدا ناونیشانی ئەو وتارێکە سەردەج عوسمان بەر لە کوشتنی بڵاوی کردەوە و تێیدا دەڵێت لە چەند ڕۆژی ڕابردوودا بۆ یەکەمین جار پێیان وتم کە تەمەنم هێندەی نەماوە و یان بە وتەی خۆیان مۆڵەتی یاناسەدانم لەم شارەدان نەماوە. بەڵام نەباکم با مردنە و نە ئازاردان لە چاوەڕوانی کۆتایاتنی مۆڵەتەکەمم تا دیداری بکوژەکانی خۆم بکەم. دوعاش دەکەم مردنێکی تراژیدیم پێ ببەخشن کە شایستەی ژیانە تراژیدیەکەم بێت. سەردەج عوسمان ناسراو بوو بە بابەتە ڕەخنەگرەکانی بەرامبەر دەسەڵات و حکومەت و چەندین وتار و بابەتی لەو بارەیەوە بڵاو کردووەتەوە. سەردەج عوسمان حەسەن لە 25 دوانزەی ساڵی 1987 لە گەڕەکی کرێکارانی شاری هەولێر لەدایک بووە و لە ساڵی 2004 چووەتە ناو دنیای نووسین و کارکردن لە دەزگاکانی ڕاگەیاندندا و خۆناغەکانی خوێندنی سەرەتایی و ناوەندی و ئامادەی بە سەرکەوتووی بڕیوە و لە کۆلیژی ئادا بەشی زمانی ئینگلیزی لە زانکۆی سەلاحەددین وەرگیرا. بەڵام بەهۆی تیرۆڵکردنیەوە نەیتوانی خوێندنەکەی تەواو بکات. لە ماوەی 7 ساڵی ڕابردوودا کەسوکاری سەردەج عوسمان بەردەوام جەختیان لەوە کردوەتەوە کە لە کەیسی تیرۆڵکردنی کوڕەکان خۆش نابن و تاوکاتەی بکوژانی سەردەج لە دادگایەکی سەربەخۆ بێلان بە سزای خۆیان دەگەن کەیسەکە با کراوەیی دەهێڵدرێتەوە. هەرچەندە لە دوای تیرۆڵکردنی سەردەجتەوە لیژنەیەکی لێکۆڵینەوە پێگەنرا و کەسێک با تۆمەتی کوشتنی ئەو ڕۆژنامەنووس دەستگیر کرا، بەڵام کەسوکاری سەردەج با سیناریۆ ناویان بردو ئاماژەیان بەوە کرد ئەوەی لیژنەکە کردوێتی بۆ شاردنەوەی ڕاستییەکان بووە، چونکە ڕاستەوخۆ دەسەڵات خۆی لە پشت تیرۆڵکردنی سەردەجتەوە بووە. لە دوای تیرۆڵکردنی سەردەج عوسمانەوە دەیان گربوونە و ناڕەزایەتی لە هەرێم و وڵاتانی دەرەوەدا ئەنجام درا و داوای دادگاییکردنی بکوژانی سەردەج دەکرا، بەڵام تا ئێستا بکوژەکانی دادگایی نەکراون. ساڵانە و لە ڕۆژی 5 ئایاردا لەگەڵ ناوێنانی سەردەجدا کەیسی تیرۆڵکردنی چەندین ڕۆژنامەنووسی دیکەش دێتەوە پێشەوە. جگەلێگەرانەوەی چیرۆکی تیرۆڵکردنەکەیان باز لەوە دەکرێت کە ئەنجامدەرانیان ئاشکرا نەکراون و باڵواسراوی ماونەتەوە. بەشێک لەو کەیسانە بریتین لە تیرۆڵکردنی عەبدولستار تایر شەریف لە ساڵی 2008، تیرۆڵکردنی سۆرانی مامە حەمە لە ساڵی 2008، تیرۆڵکردنی کاوە گەرمیانی لە ساڵی 2013، تیرۆڵکردنی ڕۆژنامە زووەدار. سڵاوتان لێبێ هاوڕێیانی خۆشەویست لە شوێنێکی ئەم دنیایان. لە دوێنمین ساڵیادی تیرۆری سەردەج عوسمان جیاواز لە ساڵانی ڕابردوو یادی دە ساڵی تیرۆڵکردنی سەردەج عوسمان ئەم ساڵ بەهۆی نەخۆشی بەهۆی ڤایرۆسی کۆرۆنا و مانگی ڕەمەزانی پیرۆز نەتواندرا ئەمساڵ ساڵیادەکە بە شێوەی مەیدانی بکرێتەوە. بۆیە ئەمساڵ ساڵیادەکە بە شێوەیەکی ئەلیکترۆنی کراوە. ئەمڕۆ کۆمەڵێک زنجیرە چالاکی ئەلیکترۆنی ئەنجام دراوە. لە زمانی ئەوانەش ئەو بەرنامەی ئێمەیە، سەردەشت و چەمکی ئازادی. لەم بەرنامەی ئەم شەوماندا میوانداری کۆمەڵێک نووسەر و ڕۆژنامە نووس و ڕۆشنبیری کوردمان کردووە، لەوانە مەریوان وریاقانە لە هۆڵەنداوە لەگەرمان دەبێ، ئاسۆس زەبار نووسەر لە ئەمریکاوە لەگەرمان دەبێ، دکتۆر کامەران بەرواری لە شاری دۆکۆ لەگەرمان دەبێ، عزیز ڕەئوف لە شاری سلێمانییەوە لەگەڵمان دەبێت. سەرەتا دەچینە لای دکتۆر کامەران. دکتۆر جیان، ئەگەر گوێت لە دەنگی ئێمە ئەو کاتەت باش. دەنگی ئێمە دەگات بە ئێوە؟ دەنگی تۆ ناگات بەلای من دکتۆر جیان. دووبارە بەخێر بێ بۆ ستۆدیۆی سەردەج عوسمان و چەمکی ئازادی. بەژی سپاس دەکەم، خۆش بیا. کاک مەریوان، ئەگە سەرەتا لەوە دەست پێ بکەین، ئایا پەیامی سەردەج عوسمان پەیامێکی کاتی بوو بەسەر چوو یا هێشتا پەیامەکەی کۆتایی نەهاتووە؟ لە ڕاستیدا دۆخی سەردەج عوسمان دۆخێکی تاکە کەسی و دۆخێکی بەستە جەمعی و مێژوویە لە یەک وەختە. دۆخێکی تاکە کەسیە بە مانای ئەوەی
ئێمە لە بەردەم تراجیدایەکی تاکەکەسیین گەنجێکی 23 ساڵانە لە ناوەڕاستی شاری هەولێرا دەفرەندرێت و دوای ماوەیەک تەرمەکەی دۆزرێتەوە و هەموو ئۆشتانی کە لە بەردەستمانەیە پێمانەڵێن کە ئەم گەنجە لەسەر شێوازی بیرکردنەوە و لەسەر نووسین ڕۆشتانە پیرۆکراو لە ناوبرا. بەڵام لە هەمان کاتا دیاردەیەکی دەستەرجەمعیە چونکە سەردەش لە ڕاستیدا وێنەری ئەوەیەکە کە هەموو تەمەنی خۆی لە ناو تەمەنی مناڵی خۆی و کرانەوەی هۆشیاری بەڕووی دنیادا لە ناو ئەزموی حکومڕانی کوردیدا بردۆتە سەر، یانی ئەو کوڕ ئەو مرۆڤ لە ساڵی 1970 لەدایک بووە لە تەمەنی 4 ساڵانە کەوێتە ناو ڕاپەڕینی ساڵی 91ەوە لە تەمەنی 8 ساڵانە لە 7 ساڵانە کەوێتە ناو شەڕی ناوخۆوە کە لە ساڵی 94 دەست پێکا لە تەمەنی 9 ساڵانە کەوێتە ناو سیبێکی ئاپ و یاتنی سەدان بۆ هەولێر و ڕاکردنی هێز نیوەی هێزەکانی ناوچەی سلێمانی بۆ ئێران و دواتر لەو سەرۆگەڕانەوەیان لەگەڵ ئێرانە بۆ ناو هەرێم و ینی سەرجەمی هۆشیاری ئەم کوڕ و مناڵی ئەم کوڕ لە قۆناخێکدا بەڕووی دنیادا دەبێتەوە کە قۆناغی دەسەڵاتدارێتی ئەمانە و ئەو نەوەی کە لەگەڵ ئەم کوڕ گەورە بووە هەر هەموویان خەیاڵیان عەقڵیەتیان وازی بیرکردنەوەیان هەمووییان هەر هەمووی لە ناو ئەو ژینگە کۆمەڵایەتی و سیاسی و فەرهەنگی و میدیاییەدا دروست دەبێت و بەڕووی دنیادا دەکرێتەوە کە دەسەڵاتداران لە کوردستانە لە ساڵانی 90دا دروست دەبێت. دەبێتکە ئەوە گوتم لەسەری کۆچێشی تراجیدایەکی تاکەکەسیە، بەڵام لە دیوی ئەم دیوارە ڕاستیدا بیۆگرافیا یاخود مێژووی دەستەجەمعی جیلێکی تازەیە، نەوەیەکی تازەیە لە ناو کۆمەڵگەی ئێمەدا. وەخ بە خاڵی سێهەمیان کە لە کەش کەیسی سەردەش عوسمانە گرنگە ئەوەیە ئەم نردنی پەیامە پەیامێکە بۆ مێژووی ئێمە و پەیامێکە بۆ کۆمەڵگای ئێمە کە تێیدا ئێمە پێمان دەڵێ ئێمە لە بەردەم فۆرمێک لە حکومڕانی فۆرمێک لە دەسەڵاتدارێتی داین کە ڕێزی ژیانی مرۆڤەکان ناگرێ و ڕێزی ڕاو بۆ چوونی مرۆڤەکان ناگرێ و ئامادەیە لەسەر کسێکی دوو لاپەڕی لەسەر کسێکی سێ لاپەڕی کۆتایی بە ژیانی کەسێکی کار کەسێک بێنێ. لەبەرەوە وەکو مەسەلەی عوسمان و کێشەی سەردەش عوسمان ناتوانین کورتی بدەینەوە تەنها بۆ کارەساتێکی تاکەکەسی، ئەگەر چی دەواستەدا کارەساتی پێزگار گەورەیە بەڵکو ئەم ڕووداوە ڕەهەندی جیلی هەیەانی تابیر لە ژیانی جیلێکە کا تابیر لە سایکۆلۆجیا و لە کرانەوەی هۆشیاری جیلێکە بڕووی دنیاکات خاڵی سێ نیشانەوەیە کە پەیامێکی ئیجگار مێژووی ترسناکە کە لە ڕێگای شەیدکردنی سەردەش عوسمانەوە بە کۆمەڵگای ئێمە و بە ئەو جیلە ئاگادکەن کە سەردەشیتە وە شوناسی ئەو دەسەڵاتدارێتەمان پیشانەیات کە ئامادەیەکانی لەو بابەتانە بکات. دەبەرەوە وەکو تۆ لە من پرسیان پێم وایە کە ئەم کەیسە جیاوازیەکەی لە کەیسەکانی کرد لەوەدایە کە ئەم ڕەهەندە گشتیانەی هەیە بەڵام بەدیی ئەو دیوارڕەهەندێکی ئەخلاقی هێزگارێکیگرنگیژەوەیە ئێمە لە بەردەم کاراکتەرێک داین لەناو تراژیدیاکانی قۆناغی دوای ڕاپەڕینە دروست بووە، ینی ئێمە لە بەردەم کوڕێکی گەنج داین بەناو ساڵانی شەڕی ناوخۆدا دێ بەناو کاری شێوێنەرانە و تێرنەرانەی پارتە سیاسەکانی کوردستان لەگەڵ ڕژێمی سەدام لەگەڵ ئێران ئادێ و ئەکەوێتە ناو دۆخێکەوە کەتیایە پەیوەندی نێوان سیاسەت و توندوتیژی، پەیوەندی نێوان سیاسەت و گەندەڵی، پەیوەندی نێوان سیاسەت و کەڵتوکردنێکی نایاسایی نائەخلاقی سەرمایە و کۆکردنەوەی ملیارات دۆلار بە ڕێگای قاچاخ ئەکەوێتە ناو ئەم جیهانەوە. لە ناو ئەم جیهانەدا ئەم مرۆڤە مرۆڤێکە ئەبێ بە بکەرێکی هۆشیار و ئەبێ بە هۆشیاریەکی بەرگری بەرامبەر بە سەرجەمی ئەو بنیاد و ئەخلاقیات و فۆرم و پراکتیکی حکمڕانی کە لە کوردستانە بەرجەستەکراوە و باڵادەستکراوە. ینی بە هەموو مانایەک سەردەشت بریتیە لە بەرهەمی قۆناغی دوای ڕاپەڕین و بەرهەمی نیشە مێژوویە شێوێنەرەکانی حکومڕانانی کوردستان لە دوای ڕاپەڕیندا و بریتیە لە دیوە ڕەخنەیەکەی کۆمەڵگای ئێمە و بریتیە لەو ڕووی هۆشیاری ئینسانی ئێمە کە هۆشیارییەکی ڕەخنەیە و هۆشیارییەکە لە دۆخی بەرگری کردندایە.
من جملة دنگ تانية استا دنگ باندې بله جملة دنگ سیاری اوان که او سیستمای استای هرم و پیامکانی دوین سردش عثمان لچی دا ناکو کن ببیرو رای ایو دا زای صدق عثمان نوینری او او جوره لا قربانی که لناو دنیای دوای را پرین ادرو زبید و نوینری او جورش لبکری سیاسیه و بکری کوملایتی و بکری فرهنجی که لناو همان دنیا دا درو زبید نوینری زو تایبتی هوشیاری رخنگرانه که کاری لسر کاری سرچی ام هوشیاریا بریتیا لبیر کردنوا بو دروس کردنی دنیای چی جاواز لو دنیای کل اساد بالا دستا لبر اوا لا لا لا, لا هیلا سرچکانی ام هوشیاریا تواو ناکوکا با سرجمی او سیاستانو او بنیادانی کل دنیای دوای رابری ندروس کراوا یعنی اما لبردم کسی اک داین که هوشیاریا کی ناچه تو ناو هوشیاری با ورمی اخلاقیاتی چالاکوانی و اکتیویستی خوی ناچه تو ام اخلاقیات ناچه تو ناو اخلاقیات حکمرانی و او داواکاریانی که هیتی و او خواستا میجویانی که فرمیان پیه بخشه و برهمیانه یعنی سر جمعیان ناکو کن با سر جمعی خواستی او فرم لحکمرانی یعنی ما فرمی چه حکمرانی معنی که تیایا دا صلاتی که سلطانی بالا دستا دا بیر لپروژهی با خیزانی کردن و با منمال کردنی دا صلات اکاتو لیستا و تا روژی قیامت یعنی دا صلات لا لباو کانو بو منال کان لمنال کانو بو منالی منال کان یعنی و مونوپول کردنی چی تواوی سرجمی توانا کانی پیش کردنی کمالایتی مونوپول کردنی دزگا کان درست کردنی لشکری تایبد درست کردنی لشکری نیهنی پرورد کردنی بلتا چی شقاو پیاو کش و بردانی جانی او کسانی که پی او هندسه کمالایتی نازولن و یا ناشن او نخشی و که تصلاح با کمالگایی همی هیا یعنی یه مدیره داله بردم بکریا کین که سریا کو قربانی ناو ترجمی کار ساتکانی دنیا جا کلار را پرینا یعنی قربانی یعنی توانی سردش عثمان چیا لتمانی حوصالیا که ویده ناو شرین او خلو توانی سردم سردش عثمان چیا لتمانی نوصالیا دبابکانی بعث بینی را تو بولیا توانی سردش عثمان چیا بدرجه ای سالانی نوات دو پارتی سیاسی بینه دستیان لبین قاقای کومگای کردیه و همو تمنی منالی و میرمنالی خوی لناو سیستم یکا صرفکا و لناو دنیا یکا صرفکا کرزی بو کسانی نا حزبی کرزی بو سرجمی او فرمانی تری بیر کردنوا و اخلاقیاتی سیاسی و سکو ای کومالایتی نیه که ناچه تو خزمتی او پروژه سلطانی و او پروژه با خیزانی کردن و با منامال کردنی لسلاته یعنی توانی منال یک چیه لکومالگای چوه ده لده اگه بی لکومالگای چوه ده وشیاری بر روی دنیا ده اکریتو لکومالگای چوه ده زمان یک خوی دروز دکات که بکوه تا دوخی برگری کردن و لخوی بپلی یکم باکو انسان یک و دوائی تر بکوه تا دوخی برگری کردن لکومالگای کتی ده کومالگای که زیاد لعاست یک ده پرایوز خراوه زیاد لکنال یک و دستکاری هوشیاری دکره هوشیاری در شیوان ره و زیاد لکنال یک و فشاری کومالایتی و سیاسی و سربازی دستره یعنی گناهی گنج یک کمزار منال یک چیه لدنیای چوه داد لدائی کبید و بسالة دارانی کرسان دنیای خنم و دنیای چوه و دوائی گناهی گنج یک چیه که لناو همان دنیا دا گوره ابی و گشه به هوشیاری خوی داد و لآخر قناقش گناهی گنجی چی دو بابتا چیا که لسر در لاپرانی و یک دو لاپرانی سی اجیریت و افرند ریت و کجون یعنی بم فرما که تماشای خیل راسی دائم لبردم توانی چی نجوی هزگار گور داین و او توانا جوهری ایش کردنی او دا صلاح دارتی من پشان داد که لکرسان ها یعنی هندیک دا صلاح دارتی هی لرگای توانا کن یعنی وحین ناسی دو يعني ام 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 فور توان تواني كشتني سردشت معناي اعمادجي لصلاتك اعمادني الان اركني بالبرسياري
بگرێتە ئەستۆ بۆ دروستکردنی گەنجێکی وەکو سەردەشت. یعنی وەکو وتم سەردەشت بەرهەمی قۆناغی دوای ڕاپەڕینە. مناڵێکە لەو قۆناغەدا گەورە بێەوە و کەسایەتی خۆی دروست دەکات بۆ شاری خۆی دروست دەکات و ئەوەی کە لێک بەرپرسیارە ئەو کەسایەتیە دروست بووە و ئەوەی کە بەرپرسیارە لەوەی کە ئەو فۆرمە لە هۆشیاری دروست بووە ئەو دۆخە مێژەیەکە لە سەڵاتدارانی کوردستان لە قۆناغی دوای ڕاپەڕینا دروست دەکەن. لێرەوە هێندا کوشتنی سەردەشت عوسمان وەکو دیاردەیەک دەمانباتەوە سەر دەستنیشانکردنی جەوهەری ئەو دەسەڵاتدارێتی کە جەوهەرێکی توند و تیژە و جیاوازی قبول نیە و ئامادە نیە بەرپرسیارەتی هیچ تاوانێک لە تاوانەکانی قبول بکات و ئامادە نیە دەستگۆرکەی دەسەڵات بکات، ئامادە نیە هیچ یەکێکی ناو دەسەڵات بە کەسێک بدات لە دەرەوەی ئەو نەخشە سوڵتانی کە لە کوردستانایە. کاک مەریوان، ئەو پرسیارەی هەمیشە دووبارە دەکرێتەوە، ڕەنگە جەنابیشە زۆر جاوەڵامی ئەو پرسیارە داویتەوە. چۆن دەکرێت کەسێک 30 ساڵ 30 ساڵ لە تەمەنی خۆی شۆڕشی بۆ ئازادی کردبێ، اینجا دوای ئەوە 30 ساڵ سەرکوتی تاکەکانی کۆمەلگاکەوە بکە، بە تا ئێستاشەوە زنجیرە پێشێلکاریەکانی مافی مرۆ لە کوردستان بەردەوامە. یعنی بە بڕوای تو ئەو پارادۆکسە لە چیدا خۆی دەبینێتەوە؟ بزانینی بۆچوونی من بەخشێکی هەرە زۆری پەیوەندی بۆ هەیە کە ڕوانینی دەسەڵاتدارانی کوردستان بۆ ئازادی ڕوانینێکی تەواو هەڵا ناڕاست و پرچێشەیە. ینی ئێمە تا ئێستا چەندان جاری دیکە باسیەوەمان کردووە، بەشی زۆری ئەوانەی کە خاوەنی بڕیارن لە کوردستانە خەڵکانێکی کەم تا زۆر نەخوێندەوارن بە پێوەری خوێندەواری لە دنیای ئەمڕۆدا. ینی ڕوانین بۆ ئازادی، ینی چەمکی ئازادی و ڕوانین بۆ ئازادی، ینی بە پلەی یەکەم ڕوانینە بۆ ئینسان. ینی چ ڕوانینێکت بۆ ئینسان هەیە؟ چ تێکی شتێکت بۆ ئینسان هەیە؟ چ مەکانە و پێگەیەک بە ئینسانە دەی لە ناو واقعی سیاسی و کۆمەڵایەتی و فەرهەنگی وڵاتێکدا؟ ڕوانینە بۆ جیهان چ تەفسیرێکت بۆ جیهان هەیە و چ لێکدانەوەیەک هەیە بۆ جیهان و چ دەتەوێت چ جیهانێک دروست بکەیت و چ جیهانێک لە دوای خۆت بەجێبێڵی و هەروەها ئازادی پەیوەندی بۆ هەیە چ ڕوانینێکت بۆ حکومڕانی هەیە؟ دەوێت چ فۆرمێک لە دەوڵەت دروست بکەی، چ فۆرمێک لە دەستگا دروست بکەی، چ فۆرمێک لە پەیوەندی نێوان دەوڵەت و کۆمەلگا، دەوڵەت و دەستگاکان، دەوڵەت و تاکە کەسەکان دروست بکەی؟ و لە کۆتاییشتی ڕاستیدا پەیوەندی بۆ هەیە دەوێت چ جۆرە کۆمەلگایەک دروست بکەی. یعنی چەمکی ئازادی لە یەک کاتە چوونە دیالۆگە و چوونە پەیوەندیە لەگەڵ ئەو شتە باسم کرد. یعنی چوونە پەیوەندیە لەگەڵ چەمک و مەفهومی ئینسانە، چوونە پەیوەندیە لەگەڵ چەمک و مەفهومی جیهانە، چوونە پەیوەندیە لەگەڵ چەمک و بۆچوون دەربارەی حوکمڕانی و دەوڵەت، دەربارەی کۆمەلگا و دەربارەی ئەو کۆمەڵە شتانە. لە هەموو ئەم ئاستانەدا نخبەی سیاسی حوکمڕان لە کوردستانە نخبەیەکی تەواو نەخوێندەوار، دەشتەکی خێڵەکی عشایر و لە دەرەوەی سادەترین پێناسەکانی حوکمڕانیەکە کە هەڵگری هەندێک ڕەهەندی ئەخلاقی و فکری و فەلسەفی و مێژووی دیاریکراو بێت بۆ حوکمڕانی. ئەمە خاڵێکە، خاڵێکی کریان نەوسەرەوە پەیوەندی بەوە هەیە، یا فکری سەرەکی ئازادی پەیوەندی بەوە هەیە ئێمە مانەوێت چۆن بژین، ئەمانە چۆن بژینە؟ ئەمانەوەیە لە ئاستی کۆمەڵایەتیە چۆن بژین؟ ئەمانەوێ لە پەیوەندی دروستکردنا لەگەڵ یەکتریا چۆن بژین؟ ئەمانەوەیە چ جۆرە کۆمەلگایەک دروست بکەین؟ یعنی لەلام ئاستەدا سیاسەتی کوردی تا ئەمڕۆ وەڵامێکی موقنیع و وەڵامێکی بیرلێکراوی پێ نییە. ینی وەڵامێکی پێ نییە پێمان بڵێ فکرەی سەرەکی لە پشتی ژیانی کۆمەڵایەتی ئێمەەوە چییە. ئەوەی ئێمە دەیبینین بریتیە لە مۆنۆپۆلکردنی سیاسەت، بریتیە لە مۆنۆپۆلکردنی ئابووری، بریتیە لە دروستکردنی هێزی تایبەت، بریتیە لە قۆرخکردنی بازار، بریتیە لە قۆرخکردنی پرۆسی پێشکەوتنی کۆمەڵایەتی، بریتی لە قۆرخکردنی دابەشکردنی سەروەت و سامانی گشتی. یعنی ئێمە ئەم شتە نابینین. ئێمە پرۆژەی دروستکردنی کۆمەلگایەک و پرۆژەی بەرهەمهێنانی ئینسانێکی ئازاد و کۆمەلگایەکی ئازاد و
و بیرۆکەی ئەوەی ئێمە مانەوێت چۆن بژین و چ فۆرمێک لە ژیان دروست بکەین کە تێیدا ئینسانەکان لانی کەمی بەختەوەریان هەبێ، لانی کەمی هەستکردن بە ئاسایشیان هەبێ، و لانی کەمی هەستکردنیان بە هاریکاری و بەدەمەوە چوتیتەدابێ. ئەمانە هیچ کێشیان بە شێک لە هۆشیاری سیاسی حکمڕانانی کوردستان نیە. ئەسڵە حکمڕانانی کوردستان بەشی زۆریان زۆر زۆر لەوە کۆڵەواردترن کە لە ئەساسەوە هەست بۆ بکەن کە ئەمە پرسیارە سەرچەکانی ناو حکمڕانی و ناو سیستمی حکمڕانیە. لە دیوێکی بە دیوێکی ترامە لە ئاستە گشتێکیدایەتی ئەگەر ئاستە گشتێکی بێت لە ئاستێکی ترا ئەوەیە ئاستی تاکە کەسیە ئایا ئەمە مانەوێت ببین بە چ زۆرە مرۆڤێت، یعنی ئەمانەوێت چ فۆرمێکی کەسایەتیمان هەبێت، ئەمانەوێت چۆن چ جۆرە خودێک چ جۆرە زاتێک لە وڵاتەدا دروست بێت. هەنی ئێمە ئیشی سیاسەتی کوردی ئیشکردن نییە لەسەر ئەوەی کە فۆرمێک لە دەسەڵات بێت، تیایدا ئینسانی ئازاد، ئینسانی سربەخۆ، ئینسانی خاوەن ئیرادە و ئینسانێک کە خاوەنی بیرکردنەوەی خۆی بێت و ئینسانێکی عەقڵانی بێت دروست بێت. نا ڕێک پێچەوانەکەیەتی، یعنی ئیشی سیاسەتی کوردی بریتیە لە دروستکردنی ڕەحیەت، ڕەحیەتی جۆرایەڵ، کەسایەتی ترساو، کەسایەتی تەسلیم بوو و فۆرمێک لە مرۆڤ کە خۆی زۆر بە کەمتر بزانێ لە بەردەم حکمڕانانە، خۆی زۆر بە کەمتر بزانێ لە بەردەمی حیزبە سیاسیەکانە، خۆی بە بچووکتر بزانێ لە بەردەمی سەرکردە سیاسیەکانە، ئێمان فۆرمەدا کەسایەتیمانەوێ. و پرسیاری دووهەمی ئازادی وەکوتم پرسیاری ئەوەیە ئایا ئەمە چ جۆرە مرۆڤێکمانەوێت دروستی بکەین، مانێت چ جۆرە تاکە کەسێک لە کوردستانە دروست بێت. لەم ئاسەدا ئەوە ئێمە دەیبینین بەڕاستیدا بریتیە لە پرۆژەی بەکۆی لەکردنی ئینسانی ئێمە، پرۆژەی پەکخستنی ئینادی ئینسانی ئێمە و پرۆژەی چەندنەوەی هەموو هۆشیاریەکی ڕەخنەگرانە لەو ئینسانە و کردنی بەڵێ گوتەرێکی بەردەوام بە سەرلەقێنەرێکی تەواو بە کەسێکی دەستە سەرسنگوە و هەموو کێشکێشەی سەردەشدەسمان لەوەدایە لە ناو ئەو واقعی کە باسم کرد دروست دەبێ، بەڵام ئەم فۆرمە لە کەسایەتی هەڵگری هەم فۆرمە لە کەسایەتی نییە، ینی هەڵگری ئەو فۆرمە لە هۆشیاری نییە کە وای لێبکا بیکا بە ڕەحیەت، و هەڵگری ئەو فۆرمە لە ئیرادە نییە کە وای لێبکا ببێ بە بوونەورێکی فلیج، و هەروە هەڵگری ئەو فۆرمە لە زمان نییە کە وای لێبکات ناڵ بێت کەڕ بێت لە بەردەمی پرۆپاگەندەکانی میدیا حزبی و قسەی سەرکردە سیاسیەکانە. لەم ئاستەدا سەردەشت عوسمان بریتیە لە فۆرمێک لە ئینسان و فۆرمێک لە کەسایەتی تەواو ناکۆکە بە سەرجەم استراتیژیەکانی ئیشکردنی دەسەڵات و سەرجەم استراتیژیەکانی ئیشکردنی سیاسەت لە کوردستانە و شوێن نەبوونەوەی بەڕاستیدا مانای ئەوەی کە سەردەشت خۆی چووەک و تاکە کەس و چووەک بەرهەمی قۆناغێکی دیاریکراوی مێژووی ئێمە و هەم وەکو ئەندامی جیلێک لە جیلەکانی ناومێژووی ئێمە توانای قبولکردنی واقعی نیە، و بەدیوی ئەو دیوە ئەو دەسەڵاتدارانە توانای قبولکردنی ئەم فۆرمەیان لە کەسایەتی نیە و توانای قبولکردنی ئەم فۆرمەیان لە هۆشیاری نیە و توانای قبولکردنی ئەم فۆرمەیان لە تێگەیشتن لە ئازادی نیە و تێگەیشتن لە ماف نیە. لەبەرەوە پێکدادانەکە پێکدادانێکی حتمیە. بەداخەوە لە بڵاستە تاکە کەسیەکەیان ئەوەیە لە کێشەکە ڕوبەڕووی سەردەشت عوسمان بووە، بەڵام لە پاڵ سەردەشت عوسمان کۆمەڵی کەسانی تریش کە لەسەر هەمان فۆرمی بە تاکە کەس بوون و بە ئینسان بوون و هۆشیاربوونی سەردەشت عوسمان دروست بوون و گەورە بوون، ئەوانیش بینیمانن بارەیەک لە ڕۆژنامە نووسانی تر کە شەهید کران و کوژران و پەلاماری کۆمەلگا ئادرێت لە هەموو ئەو خاڵانەدا کە توانای بەرهەمهێنانی تاکە کەسێکی وەکو سەردەشی هەیە و توانای بەرهەمهێنانی هۆشیاریەتی ڕەخنەیە، هەر هەموویان لەژێر فشارن، هەر هەموویان لە بەردەمی هێرشی جیاوازدان، ڕۆژێک بە خائین نەکرێن، ڕۆژێک بە ناپاک ئەکرێن، ڕۆژێک بە دەستی دەرەکی تاوان درێژبوونەوەی دەستی دەرەکی تاوانبارەکرێن، ڕۆژێک بە نابەرپرس، ڕۆژێک بە هەر ڕۆژەی بە فۆرمێ لە فۆرمەکان هەوری کوشتنی کەسایەتی ئەو کەسانە ئەدرێ، ئەگەر هەر سەری نەگردەمستانە تەسفیەکردنی جستجستی و لەناوبردن نەبێت هیچێک لە استراتیژیە سەرکردەکانی ئیشکردنی ئەم فۆرمە لەدەسەڵات.
کاک مەریوان، هەمیشە دەسەڵاتی کوردی و ئازادی دوو دەستەواژەی دژبەیەکن. لە بەرامبەریشدا سەردەش عوسمان و ئازادی دوانەیەکی لە یەکچوون. چیارەکە ئەوەیە، ئایا نەوەی نوێ دەبێت چی بکە لە بەرامبەر دەسەڵاتی کە تێناگە ئازادی تاکەکانی دابین بکە و تاکەکانی دەبنە قوربانی ئەم دەسەڵاتە مافیاگەرە؟ ئەزای کاکزدەر لە ڕاستیدا من وەچیلی نەوەی نوێ نیم لێرە قسە بکەم، ئەوە مافی منیش نییە بە ناوی ئەوەوە قسە بکەم و ئەوەی من خەمناکە ئەوەیە ئەم لە تێڕوانینی تۆ نەوەی نوێ دەبێت چی بکە؟ نەوەی نوێ خۆی ئازادە لەوەدا چیەکات و خۆی لە من باشتر ئەزانێکات دەبێت کات و خەریکی چی بێت و ئەو کێشانەی کە نەوەی نوێ هەیەتی من بە گەنجی ئەو کێشانەم نەبوو، من کێشەی کرم هەبووە. ئەو سایکۆلۆجیایی کە ئەوان هەیەنە سایکۆلۆجیای من نەبوو کە کاتی خۆی من گەنج بووم. ئەنی من کە گەنج بووم، من لە ساڵانی 60 لەدایک بووم، هۆشیاری من بە لە هەرەسی ساڵی 75 دروست دەبێت. لە هەرەسی ساڵی 75 من بۆ یەکەمین جار لەوە تێگەم کە شتێکەیە ناوی مەسەلەی کوردە، شتێکەیە ناوی بەحسە و شتێکەیە ناوی فۆرمێکە لە دەسەڵات کە ئیشی ئەوەیە ئەو داخوازیانی کە لە کوردستاندا خەڵک فۆرمی پێدەبەخشێ، ئەم فۆرمە لە دەسەڵات قبولی ناکە و نەوەی من ئەکەوێتەوە ناو قۆناغی هەڵگیرسانەوەی شۆڕش لە دوای ساڵی 75 و بەردەوام بوون تا سەردەمی ئەنفال. یعنی ئێمە شەڕێکی ڕاستە و خۆمان لەگەڵ دەوڵەتی مەرکەزی و لەگەڵ سەدام و لەگەڵ سەدامیزم و لەگەڵ ئایدۆلۆجیای بەعسە هەبوو. بەڵام ئەم نەوەیە شەڕی ڕاستە و خۆیان لەگەڵ دەسەڵاتدارانی کوردایە و کەوتوونەتە ناو ئەو دنیایەوە، ئەو دنیا تراژیدیەوە کە دەسەڵاتدارانی کورد بۆی دروست کردوون. ئەوەی من لە ڕاستیدا لێرەدا خاڵێکە بە بیرم کەوێتەوە، لە ساڵی 1951دا ویلیام فۆکنەر نووسەرێکی ئەمریکیە خەڵاتی نۆبڵ لە ئەدەبیاتا وەرەگرێ، کچەکەی داوای لێیەکە نامەیەکی بۆ بنووسێ. کچەکەی مناڵەوە لە قوتابخانە خوێنێ، ئەویش نامەیەکی بۆ نووسێت. باس بە کچەکەی ئەڵەیە ئینسان کە گەنجە زۆر جار کە گەنجە بەهێزە و خاوەن توانایە و خاوەن ئیرادەیە، بەڵام لە ڕاستیدا نازانێت چی بکات. بەڵام خەڵک چێتە تەمەنەوە، خاوەن ئەزموونە و هەندێک تێگەیشتنی ڕەنگە فراوانتر بێ، بەڵام ئەو ئیرادە و توانا و ئینەی نەماوە کە گەنجان هەیەە. لەبەرەوە فۆکنەر بە کچەکەی ئەڵێت، پێی ئەڵێت تاقە شتێکە من ئەمە بە تۆی بڵێم ئەوەیە نەترسیت. نەترسیت لەوەی ینی لێ بگەڕێیت، ڕۆحت زیندان بکرێت لە زیندانێکە کە بۆیان دروست کردوویت. نێ زیندانی تاکبوونت، تاکە کەسبوونی خۆتت و کەسایەتیت زیندان بکرێ و بەو شێوەیە دابڕێژێ کە ئەوانەی لەسەر تۆ ئەوانەیانەوێت. و نێڵیت فۆرمێک لە شوناس و فۆرمێک لە پێناست پێ ببەخشن کە هەڵبژاردەی خۆت نەبێت و پێناسی خۆت نەبێت. یعنی بەرگری لەم ئاسەدا بەرگریەکی تاکە کەسیە کە ناهێڵیت بکەویتە ناو سەرجەمی ئەو ستراتیژ و بنیاد و فشارانەوە کە لە دەرەوە دێت و دەیانەوێت تۆ بکەن بە کەسایەتیەکی دیاریکراو، دەیانەوێت شوناسێکی دیاریکراوت پێ بەخشن، دەیانەوێت ڕۆحیەتێکی دیاریکراوت پێ بەخشن کە هەموو هەر هەمویان فۆرمی زیندانێک دروست دەکەن کە کەویتە ناویەوە. لەم ئاسەدا پێم وایە مەمە قسەیەکە من دەتوانم لێرەدا بیکەم و بۆ کەسانی کە بڵێم کە 20 ساڵ 30 ساڵ لە من گەنجترن و لە کوردستاندا دەژین، لەم ئاسەدا ئەوەی کە دەمەوێت بڵێم و توانم بڵێم ئەوەیە فۆرمێک لە کەسایەتی گەشە پێ بدەن کە نەچێتەوە ناو ستراتیژیەکانی دەسەڵات و نەچێتەوە ناو تەفاسیلی وردەکاریەکانی ئەو گەندەڵیە هەمەلایانی لە کوردستانە هەیە، نەچێتەوە ناو پیلانە ژێربەژێرەکان، نەچێتەوە ناو تاوانەکانی کە ئەو تاوانانی کە لەو وڵاتەدا ئەنجام دەدرێ و گەشەدان بە هۆشیاریەک کە هۆشیاریەکی ڕەخنەیی بێ، هۆشیاریەک بێ کە هەم لە پەیوەندیەکی ڕەخنەیە بێ لەگەڵ خودی خۆیدا و هەم لە پەیوەندیەکی ڕەخنەیەدا بێ لەگەڵ کۆمەلگاکەدا و لەگەڵ فۆرمی دەسەڵاتەکەیدا. پێم وایە ئەوەی کە ینی
سردشت وەک مۆدلێک بۆ ئەو فۆرمە لە گەنج. ئەوەیە یەکەم گەنجێکە خاوەنی ئیرادەیە، خاوەنی توانایە وەخواستی گەورە گەورە و مێژووی گرنگی هەیە، بەڵام لە هەمان کاتا دەشزانێت چیەکات. یعنی گەنجێکە دەزانێت چیەکات و دەزانێت خەریکی چ پرۆژەیەکە وە لە چ تەحەدایەکی مێژووی دیاریکراوە ئاڵاوە. لێرەدا ئێمە لەبەردەم نەوەیەک داین کە لە ڕاستیدا زۆر زوو گەورابێ و زۆر زوو هۆشیاری بەڕووی دنیادا بە شێوەیەکی ڕەخنەگران ناکرێتەوە. ئێمە لەبەردەم نەوەیەکین جیاوازە نەوەکانی تر لەوە تێدەگەن دروستکردنی دنیایەکی باش تەنها پەیوەندی بە کوردبوونەوە نییە، بەڵکو لە پاڵەوەیدا کە کوردی دەبێ ئینسانێکی پاک بیت، دەبێ ئینسانێکی ڕەخنەگر بیت و ئەبێ ئینسانێک بیت ڕازگوی لەگەڵایەتی خۆدا، لەگەڵ واقعدا و لەگەڵ ئەو ئەگەرە مێژوویانەی کە لەناو واقعەیەکی سیاسی دیاریکراودا ئامادەیە و بتانی بیاندۆزیتەوە و کاریانە سەر بکەیت. ئەمانە هەمووی پرۆژەی مێژووی ئاڵۆزن و بەتایبەتی لەم ساتە وەختەی ئێستاماندا کە تێیدا ئێمە لەبەردەم کۆمەڵی قەیرانی هێزگار گەورە گەورەداین و لە کوردستاندا هێزێکی سیاسی بزوتنەوەیەکی کۆمەڵایەتی وزەیەکی ئۆرگانی ڕێکخراوی سیاسی بوونی نییە کە بتوانێت وەکو ئەلتەرناتیڤێک بۆ دۆخی ئەمڕۆ ئیش بکات. یەکێ لە کارە هەرە سەرەکیەکانی هەر ئینسانێک ڕێزی خۆی و ڕێزی ئینسانبوونی خۆی بگرێت بریتیە لەوەی لە خەمی گەشەداندا بێت بەو ڕۆحیەتە ڕەخنەیە ناوچیە و نەهێڵێت پۆلیسەکانی دەسەڵات، نەهێڵێ گەندەڵیەکانی دەسەڵات و نەهێڵێ تاوانەکانی دەسەڵات لە ناویدا بچێنرێت. پشت کاتە و زمانەی دەسەڵات قسەی پێکات، زمانێکی تایبەت بە خۆی دروست بکات، شناسێ بۆ خۆی دروست بکات کە نەچێتەوە ناو شناسی دەسەڵات. یعنی لە هەمان کاتە من قەناعەتم بەوەیە کە ئەمڕۆ لە کوردستاندا بۆشاییەکی سیاسی هێزگار هێزگار گەورە هەیە. یعنی ئێوە ئێمە زۆر جا جۆمان لێ بێت زۆر بە شێوەیەکی نێگەتیف و زۆر سلبی و باس لە میلەتی ئێمە کرێت، واز لە میلەتی ئێمە بە شێوەیەک دەکرێت وەکو ئەوەی هەر هەموویان کۆینەی پارتی و یەکێتی و بنەماڵە سیاسییەکانی کوردستانە بن. لە کاتێک ئێمە زانین دواهەمین هەڵبژاردندا نزیکەی 70 لە سەدی خەڵکی وڵاتی ئێمە نەچوونە سەر سنوخەکانی گەندان. یعنی 70 لە سەدی ئەو کۆمەڵگایە ناڕازین کۆکن و ئەو دنیایان بە هیچ شێوەیەک بەدڵ نییە کە بەسەڵاتدارانی کوردستان لە ئەرێما دروسیان کردووە. 70 لە سەدی لەو 30 لە سەدەشی کە دەنگی داوە نزیکی 10 لە سەدی دەنگی نەداوە بە پارتی یەکێتی. یعنی ئەم دوو هێزە بە هەردووچیان کە حوکمڕانی کوردستانن لە دوای ڕاپەڕینەوە لە ئێستادا لە 20 لە سەدی زیاتری خەڵکی کوردستانی ئەگەمیان کەمیەیەکیان لەگەڵە. بەبەستم لەوەیە بۆشاییەکی سیاسی گەورە هەیە ئەمڕۆ لە کوردستانە، بەڵام بکەری سیاسی نییە، بزوتنەوەی سیاسی نییە. ئەو فۆرمانەی بەرگری کە ئەمڕۆ ماوەتەوە بۆ ئێمە فۆرمی پاراستنی مرۆڤبوونی خۆمانە و نەهێڵین تێوە بگلێنین لە تێوە بگلێنە ناشینەکانی دەسەڵات و لە هەمان کاتا هەوڵی خۆڕێخستن بدەین هەوڵی دروستکردنی پردی هەڵبەش بدرێت لە نێوان ئەو گروپە ناڕازیانەدا. بۆ چوونی نەمیانی بۆشاییەکی سیاسی گەورە هەیە لە دەی داهاتوودا پڕ دەبێتەوە، نازانم چێپڕی دەکاتەوە، بەڵام گومانم لەوە نیە ئەو بۆشایی سیاسی بە جۆرێ لە جۆرەکان پڕ دەبێتەوە لە کوردستان. ڕاست کاک مەریوان، ئەگەر ئەمە وەکو دوایین پرسیار بێ بە بڕوای ئێوە، ئایا لە ئێستادا ئەو هێزانەی کە لە باشووری کوردستان سیاسەت دەکەن نەبوونەتە وەڵامدەرەوەی بیری سەردەشتەکان، یا ئەگەر هێزێک دروست بێ لە داهاتوو دەبێت چۆن هێزێک بێ چوارچێوەکەی بە بڕوای تۆ وەکو نووسەرێک چۆن هێزێک بێ بۆی ببێتە داخوازیەک بۆ وەڵامدانەوەی بیری سەردەشتەکان؟ ئەزانی کاک ڕەنجدار، من یەکێکم لەو نووسەرانەی کورد باوەڕم بەوە نییە حیزبێکی سیاسی وەکو فریاد ڕەسێک بێ هەموومان ڕزگار بکات. یعنی نییە بە درێژایی مێژووی نووسینی من ڕستەیەکی تێدا نییە بەم ئاراستەیە. ئەوەی ئێمە پێویستمان پێیەتی
دەرچوونە لەم چوارچێوە بنەماڵەی خێزانی حیزبیەیەکی ئەمڕۆ لە کوردستانە دروستکراوە و فۆرمانەی مۆنۆپۆلکردنی سیاسەت، مۆنۆپۆلکردنی ئابووری و دەرچوونە لەو فۆرمی دروستکردنی سوپای تایبەت و لەشکری تایبەت و میلیشیای تایبەت بە حیزب، میلیشیای تایبەت بە ئەندامێک لە ئەندامانی حیزب، بە بنەماڵەیە لە بنەماڵەکان. لە باتی ئەمانە ئێمە پێویستمان بە دروستکردنی چوارچێوەیەکەیە هەمجەی سەردەست حوشمانی تێدا بێتەوە، هەمجەی ئەو کەسانەی تێدا بێتەوە کە ناکۆکن لە بیرکردنەوەدا بە سەردەشت عوسمان، و هەم جێی ئەو هێزە سیاسیانەی تیابێتەوە کە کۆنە پارێزن و باوەڕیان بە مافەکانی مرۆڤ بەمانە بەرفراوانەکەی نییە، بەڵام لە هەمان کاتدا باوەڕیشیان بەوە نییە بەرامبەرەکانیان بکوژن. یعنی ئێمە پێویستمان بە دروستکردنی سیستمێکی سیاسی هەیە کە تیایدا جێگای موسڵمانێک و نامسلمانێک، دیندارێک و بێدینێک، کەسێکی وەک سەردەشت عوسمان و کەسێکە لە ئاسایشی یەکێک لەم پارتە سیاسیانەی ئەمڕۆی کوردستان ئایشەکان جێی هەمویان هەمووانی تابێتەوە. ئەم چوارچێوە پلورالە، ئەم چوارچێوە بە چی دروست دەکەن؟ مە پرۆسەیەکی مێژوویە، یاوە پرۆسەیەکی مێژووی ئاڵۆزە و بەوە دروست دەکرێت جارێ ئەوەی کە ئەمڕۆ دروستکراوە بێ هەڵبوەشێتەوە. یعنی ئەمڕۆ فۆرمی هێزی پێشمەرگا بێهەڵبوەشێتەوە، فۆرمی حیزبە بێهەڵبوەشێتەوە، فۆرمی پەیوەندی نێوان حیزب و ئابوریە بێهەڵبوەشێتەوە، فۆرمی شێوازی بەڕێوەبردنی ئابووری لە کوردستانە بێهەڵبوەش، فۆرمی دەستگاکانی حکومڕانی و دەستگا بیرۆکراسیەکان، دەستگاکانی بیرۆکراسیەت و چۆنیەتی پڕکردنەوەی ئەو دەستگا بیرۆکراسیانە ئەبێ هەڵبوەشێتەوە. یعنی ئێمە پێویستمان بە پرۆسەیەکی هەڵوەشاندنەوەی مێژوویی گەورە هەیە کە پێم وایە هێزێکی سیاسی بە تاقی تەنیا پێی بکرێ، و بۆ ئەمە پێویستمان بە هەموو توانەکانی ناو کۆمەلگای ئێمە هەیە. هەموو ئەو توانانی ناو کۆمەلگای ئێمەش لە یەک پارتی سیاسیە کۆ نابێتەوە. لەبەرەوە ئێمە پارتی سیاسی دینیمان هەیە، پارتی سیاسی نادینیمان هەیە، کۆمونیستمان هەیە، ئیسلامی سەلەفیمان هەیە، لەولاوە پارتیت هەیە، لەملاوە چێتیت هەیە. ئەم هێزانە، یعنی ئەوەی کە ئێمە هەمانە ئەوەی کە پێویستمان پێیەتی بیرکردنەوەیە و ئیشکردنە بۆ دروستکردنی ئەو چوارچێوە پلورالە کەم پێم وایە کردەیەکی زەحمەتە، هێجگار زەحمەتە، بەڵام مەحاڵ نییە. یعنی مە بڵێ مەحاڵە، و ئەوە پێشم وایە تاقە ئەگەرێکی مێژوویە لە کوردستانە کە بتوانێ ئێمە بخاتە ناو دۆخێکەوە کە تیایدا بتوانین کەمەچێک بە ئارامی بژی. بەڵام وەکوتم بکەرە سەرەکیەکانی ناو کوردستان و بکەری ژمارەیەک و ژمارە دووی کوردستان هەڵگری پرۆژەیە نین و ناتوانن هەڵگری بن. یعنی ئەمانە هێزی خێزانین، هێزی بنەماڵەیین و سیستمەکان سیستمێکی سوڵتانیە، و سڵ لە بەکارهێنانی هەموو فۆرمەکانی توندوتیژی ناکەنەوە بۆ بەردەوامیدان بە مۆنۆپۆلکردنی سیاسەت، بۆ بەردەوامیدان بە مۆنۆپۆلکردنی ئابووری، بە مۆنۆپۆلی کردنی دەستگاکانی حکومڕانی، دەستگا بیرۆکراسیەکان، پەیوەندیەکانی کورد بە دنیای دەرەوە و سەرجەمی ئەوشتانەوە. یعنی ئێمە لەبەردەم داخرانێکی مێژووی داین کە هەندێک جار ڕەنگە پێویستی بەوە بێ بوو مەلەرزەیەکی سیاسی ڕووبدات بۆەوەی ئەو داخرانە درزی تێ بکەوێت و شبەقێکی تێ بکەوێت بۆ ئەوەی بتوانین سەیری بەیانییەکی تازە بکەین. یعنی بە مانایەک لە ماناکان ئێمە لەبەردەم دۆخێکی سیاسی هێجگە زەحمەت داین، ئێمە لەبەردەم ئیفلاسێکی تەواوەتی فۆرمێک لە حکومڕانی داین، ئیفلاسی تەواوەتی لە هەموو ئاستەکانە، لە ئاستی سیاسی، لە ئاستی سەربازی، لە ئاستی ئابووری، لە ئاستی بیرۆکراسی، لە ئاستی ئەخلاقیە لەبەردەمیان. یعنی ئێمە فۆرمێکمان لە حکومڕانی هەیە کە دەرەقەتی هیچ کێشەیەک لە کێشەکانی کۆمەلگای ئێمە نایەت، ئەسڵەن لە بنەڕەتدا پلانی بۆ چارەسەرکردنی هیچ کێشەیەک لەو کێشانە پێ نییە، ئێمە لەبەردەم ئەم فۆرمەدای لە حکومڕانی. بەڵام بە دیوی ئەو دیوە ئێمە هاوکات لەبەردەم بۆشاییەکی سیاسی گەورە داین کە بکەری سیاسی تێدانیە، بەڵام هاوکات لەبەردەم بڕێکی هێجگار زۆر لە ناڕەزایی کۆمەڵایەتی داین بەرامبەر بە سەر جەمی ئەو شتانی کە لە کوردستانە هەیە، و لەبەردەم بۆشاییەکی هێجگار گەورە داین کە وەکو گوتم لە سەدا هەفتی دەنگدەرانی خەڵکی کوردستانە.
يعني بقى واقع واقع شيء ميجوي ازغا اوز ما ده ليره ده ليش يبقى مشتاني كبتواني بيكين لم روس بيني ودوس بيدا بريتي على فورم يك لبرجري نيجاتيف لو ده هكا ايما غلطه من با غوتارا كان يتصلات بيه بزماني ده صلاه قسمكين و و و و بدغمان بين دستر جميع او بلانانو او برو او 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 مجدو وعدو بيمناني كبكم القاعدة و و ولي نقري او زرخنيا او توانا الرخني وعقليته لنا وانا هي كنترول كريت و نهيلين هذه سياسي دروس بيت ك بتواني بما خلطيني ياخذ هر هذه السياسي كدروس بو بتوانين با هوشاريه الرخني وسيدين و و و و كوينه ديالو ديالو الرخني ولا قال يعني بهين يكني رشته سياسيه بتصوري من لساده في من بلا يك دو سي او تصوار مبكا يما كوتك بشو شكان معنى يعني تكون بقى يما دواي سي صرف لكم راني خراب لبردام قيلاني يقولوا هم اللي عندها كشان الدنيا بروج دو روج يكو با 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 بلانيك بلانيك لا بلانيك عم بتاعك بلانيك شخص النبي بابو تشد مريوان وريا خانه نوسر و رخنگر زور سپاس با بجدار بون ل برنامه سردشت و چمچی آزادی ل ده می سالی ها دی تیرور کنی شهی سردشت رسمان سپاس بوه باشید هوریانی خوشویست نوره چی کود ورده گرین دواته ده چینه لای که اساس ل امریکا و لگل من بجدار ده به ل برنامه سردشت و چمچی آزادی پیان بلین سردشت به ایو نامری پیان بلین سردشت به ایو نامری او چنگه هلو آسای لگردن تان نابیتا و او دنگه شرف شکینه وازو کف ناکریتوا آگری آزادی بفوی او ورگ پر لطاعون ناکو جیتوا پیان بلین پیان بلین تا شانه در نبی بمیدانی سردشت تا بالا خانه برزکان نبن بمالی مندالی شهیدکان تا دهاتی تالان کراو نگرتوا خزینی هجارکان سردشت لوتن ناکوه پیان بلین پیان بلند هرچی لوتی دنگ رنگینه هرچی شاعری در بازو لب شیرینه هرچی قلمی زیرینه هرچی زمانی غنینه هرچی دستی خلقینه ری کشتنو زامو برینه کوکنه و شری پیبکن نا توانه سردش نوی کاد پیان بلند پیان بلند او سردشتا هر دیتاوا بطوری کی زیوینه و بطی بطالی سر شاشه و بلند گوکان تک دشکینه و پیان بلین او سردشته هر دیتا و بطوری کی زیوینه و بطی بطالی سر شاشه و بلند گوکان تک دشکینه و حق بو حق دگرینه توا Kagasos, do you see them GMA? Kagasos, do you see them GMA? Do you see them GMA album? Kagasos. Kagasos, do you see them GMA? Kagasos, do you visit in GMA? Do you visit in GMA album, Kagasos? Do you visit in GMA album, Kagasos?
هاوڕێیان ناوڕێکی کورد وەردەگرین تاوەکو کێشەی دەنجەکەمان لە کاگاز و چارەسەر دەکەین و دووبارە دەگەڕێینە وڵاتان. کارەکەی چاوەڕی بە سزاگەیاندنی بکوژەکانی دەکەن. بەرەبەیانی ڕۆژی چواری ئایاری ساڵی 2010 سەردەش عوسمان لە دوایین ڕۆژەکانی خوێندنیدا لە قۆناغی چوارەمی زانکۆ بەرەو کۆلیژی ئادابی زانکۆی سەلاحەددین بەڕێکەوت کە لەوێدا دەیخوێند، بەڵام لەلایەن هێزێکی نەناسراوە فرێندرا و دواتر ترمەکەی لە نزیک موسڵ دۆزرایەوە. یەکەمین زەنگی کوشتنم لێیدا ناونیشانی ئەو تارێکە سەردەش عوسمان بەر لە کوشتنی بڵاوی کردەوە و تێیدا دەڵێت لە چەند ڕۆژی ڕابردوودا بۆ یەکەمین جار پێیان وتم کە تەمەنم هێندەی نەماوە و یان بە وتەی خۆیان مۆڵەتی یاناسەدانم لەم شارەدا نەماوە، بەڵام نەباکم با مردنە و نە ئازاردان لە چاوەڕوانی کۆتایاتنی مۆڵەتەکەمم تا دیداری بکوژەکانی خۆم بکەم. دوعاش دەکەم مردنێکی تراژیدیم پێ ببەخشن کە شایستەی ژیانە تراژیدیەکەم بێت. سەردەش عوسمان ناسراو بوو بە بابەتە ڕەخنەگرەکانی بەرامبەر دەسەڵات و حکوومەت و چەندین وتار و بابەتی لەو بارەوە بڵاو کردووەتەوە. سەردەش عوسمان حەسەن لە 25 دوانزەی ساڵی 1987 لە گەڕەکەی کرێکارانی شاری هەولێر لەدایک بووە و لە ساڵی 2004 چووەتە ناو دنیای نووسین و کارکردن لە دەزگاکانی ڕاگەیاندندا و قۆناغەکانی خوێندنی سەرەتایی و ناوەندی و ئامادەی بە سەرکەوتووی بڕیوە و لە کۆلیژی ئادا بەشی زمانی ئینگلیزی لە زانکۆی سەلاحەددین وەرگیرا، بەڵام بەهۆی تیرۆڕکردنیەوە نەیتوانی خوێندنەکەی تەواو بکات. لە ماوەی 7 ساڵی ڕابردوودا کەسوکاری سەردەش عوسمان بەردەوام جەختیان لەوە کردوەتەوە کە لە کەیسی تیرۆڕکردنی کوڕەکان خۆش نابن و تاوکاتەی بکوژانی سەردەش لە دادگایەکی سەربەخۆ بێلان بە سزای خۆیان دەگەن کەیسەکە با کراوەیی دەهێڵدرێتەوە. هەرچەندە لە دوای تیرۆڕکردنی سەردەشتەوە لیژنەیەکی لێکۆڵینەوە پێگەنرا و کەسێک با تۆمەتی کوشتنی ئەو ڕۆژنامەنووسا دەستگیر کرا، بەڵام کەسوکاری سەردەش با سیناریۆ ناویان بردو ئاماژەیان بەوە کرد ئەوەی لیژنەکە کردوێتی بۆ شاردنەوەی ڕاستییەکان بووە، چونکە ڕاستەوخۆ دەسەڵات خۆی لە پێش تیرۆڕکردنی سەردەشتەوە بووە. لە دوای تیرۆکردنی سەردەش عوسمانەوە دەیان گربوونەوە و ناڕەزایەتی لە هەرێم و وڵاتانی دەرەوەدا ئەنجام درا و داوای دادگاییکردنی بکوژانی سەردەش دەکرا، بەڵام تا ئێستا بکوژەکانی دادگایی نەکراون. ساڵانە و لە ڕۆژی 5 ئایاردا لەگەڵ ناوێنانی سەردەشدا کەیسی تیرۆڕکردنی چەندین ڕۆژنامەنووسی دیکەش دێتەوە پێشەوە. جگەلێگەڕانەوەی چیرۆکی تیرۆڕکردنەکەیان باز لەوە دەکرێت کە ئەنجامدەرانیان ئاشکرا نەکراون و باڵواسراوی ماونەتەوە. بەشێک لەو کەیسانە بریتین لە تیرۆکردنی عەبدولستار تایر شەریف لە ساڵی 2008، تیرۆکردنی سۆرانی مامە حەمەل لە ساڵی 2008، تیرۆکردنی کاوە گەرمیانی لە ساڵی 2013، تیرۆکردنی ڕۆژنامەنووس وەدەر. کێشەی دەنگەوە کاگاسۆ ناتوانی بە ڕێگای ڤیدیۆ بەشدار بێ، بەڵام ئێستا لە ڕێگای دەنگەوە لەگەڵمان بەشدار دەبێت. کاگاسۆ، ئەگەر گوێبیستی دەنگی ئێمەی سڵاوت لێ بێ. کاگاسۆ، ئەگەر دەستپێک بەم شێوەیە دەستپێ بکەین، ئایا سەردەشت عوسمان و تێکرای شەهیدانی قەڵەم بۆچی هەمیشە دەبن بە نێچیری دەسەڵاتێک کە قوربانی داوە بۆ ئازادی، بەڵام ئێستا ئازادی تاکەکانی خۆی پێشێل دەکات؟ ئەگەر بگەڕینەوە بۆ مێژووی تیرۆڕکردنی هەر سەر گەڕانەوەیکی خێرا
بۆ نێژوێتی بەکردن و کوشتنی خەڵک لە هەرمی کوردستانە هەر لە سەرەتای شۆڕشی لەگەری کوردستانەوە لە ساڵانی پەنجاکانەوە تا ئەم سەر وەختەش هەر لە یەکیان کوشتو و هەم لە شەڕی ناوخۆ و هەم تیرۆری سیاسیان کردووە. دواتر کە ئەم هێزە کێنەست ناو شارەوە هێزێکن هێزگەلێکن فێری ئەو بوون کە یەکتری قبوڵ مەکەن، فێری ئەو بوون کە هەموو جیاوازیەک بەرەنگاربوونەوە یا ئاڵەنگاریەک بریتیە لە کوشتن لە سەرکوتکردن لە سەوتاندن لە ناوبردن لە خیانەتکردن بەرامبەر یەکتری. هەموو ئەم شتانە کورتووی و مێژووی ئەم هێزانە بۆ بەداخەوە و بەدەستاشەوە. دواتر لە شارە کە دوای ساڵانی ٢٠٠٠کان بە تایبەتی سەرەتا کۆمەڵی ڕەخنی زۆر هەبوو لەسەر شەڕی ناوخۆ، ئەوانە لە ساڵانی ٩٣ و ٩٢ تا ٩٤ ٩٥ تا ٢٠٠٠کان، بەڵام لە ساڵانی ٢٠٠٠ ڕەخنیەکان زۆر زۆر جددیە بنەوە. دواتر ئەوەیە کە لە دوای ئەوە ڕۆژنامەوانی تاڕادێکی زۆر بە تایبەتی میدیاکانی تاڕادێکی باش لە پێشکەوتنیشی دیار بەخۆوە بینێ هاوکات کۆمەڵی ڕۆژنامەنووسی باش لە وەرەکەیە هەم دەرەکەون و هەم کاری تەحقیقی دەکەن و تەحقیقکردن یان لێپرسینەوە و لێپێچینەوەی زانیاری بە تایبەتی لەڕووی ڕۆژنامە کردنەوە. ئەمە بۆ خۆی مەترسیشی هەر گەورەیە بۆچی بۆ دەرخستنی هەوماڵینی ڕووی بۆ نمونە ڕووی ماکیاج کراوی دەسەڵاتی دەسەڵاتی کوردی هەر دەسەڵاتی کیتری دنیا ئەتر هەوماڵینی گەندەڵیە هەوماڵینی قوشتی ئەو بەخیانەیە کە کردوانە هەوماڵینی دزی و ڕاوڕۆتە کە لە هەرێمی کوردستانە هەبووە ئەوە بۆ سۆران ما مەحەمە و دواتر زادش عوسمان و کاوە گەرمیانی و داد و چەندین کەسی دیکەیان تیرۆر کرد. ئەم تیرۆرکردنانە لەو هاتووە کە ئەوان ترسیان لە ئازادی هەیە ئازادی ترس لە ئازادی وای کردووە بەڕووی هەموو ئازادیشی ڕۆژنامەگەری ئازادیشی ئینسان ببنەوە. من و باوەڕیان نیم دەسەڵاتی کوردی لە شاخیش ئیشی لەسەرەوە کردێ کە کاری لەمەسومی ئازادی تێگەشت بێ لەمێ گەڕێمە بۆ ئەوە لە شاخیش پەنجا ساڵەمە بە ئێستاشەوە لەمەسومی ئازادی ئینسان و ئازادی ڕۆژنامەگەری و ئازادی تاکە کەس و ئازادی کۆمەلگە و هاوکات ئازادی ڕۆژنامەگەری و لەگەڵیشە قبوڵکردنی جیاوازی تێگەشت بێ. بەم کلتورە ناشینەوە یان وەراوشان کە بەم کلتورە ناشینەوە یان وەراوشان ئیتر هیچ کلتوریکی دیکەی جیاوازی هیچ کلتوریکی دیکەی ڕوانین دنیابینی جیاوازەکان ئازادی تاکە کەس و ئازادی ڕۆژنامەگەری و ئازادی مرۆڤ و ئازادی ڕایگشتی و هاوکار ئازادی بڵاوکردنەوە بیان قبوڵ ناکرێت. لەبەرەوە ئاسانترین شت ئەوەیە کە ئینسان کوژن، ئاسانترین شت ئەوەیە سیستەمکاری ئەنجام بدەن، ئاسانترین شت ئەوەیە بۆ نمونە هەر لەم ساڵە زیادە ٣٤٩ ئەچێتە ٤٠٠ پێشکاری بەرامبەر ڕۆژنامە نووسان کراوە لە کاتێکدا ساڵ بە ساڵ ئەم پێشکاریە لە ساڵ بە ساڵ تێهەڵدان، ساڵ بە ساڵ کوشتن، ساڵ بە ساڵ ئەمانە بە هەنگاو بە هەنگاو کاری بەسەر ئەکەن. ئەمە ڕای منە لەسەرەوەی کە بەڕاستی من پێم وانە بووە، پێم وانە تا ئێستاکەش دەسەڵاتی کوردی سەرجەم حیزبەکان بە هەمیان ئەمیان ئەو حیزبەکان لەو پەڕیچە بۆ تا ڕاست یەشێتی و پارتی گۆڕان نظر معارض و هەموو شتانە هیچیان لە مەفهومی ئازادی تێنەگەشتن، ئازادی ئینسان و ئازادی ڕۆژنامەگەری، ئازادی ڕایگشتی و هاوکار، ڕایگشتی و قبوڵکردنی جیاوازی. شەڕی ناوخۆ بەرهەمی ئەو قبوڵ نەکردنی جیاوازی بوو. کوشتنی ڕۆژنامە نووسان بەرهەمی قبوڵ نەکردنی جیاوازی و قبوڵ نەکردنی ئەمیتی بووە. هاوکار تا دەسەڵاتی کوردی تا تێڕوانین و بۆچوون و دنیابینی حکومەت و هاوکات حیزبەکانی کوردستان نەگات ڕادەیەک لە جیاوازیەکان تێبگەن، نەگات ڕادەیەک لە ئازادی ڕۆژنامەگەری بە ئازادی ئینسان تێبگەن. من دوو باوەڕیان کوشتن هەیبەتەوە بێت. کاگاسۆ، ئایا ئێمە سەردەشتمان تێپەڕاندووە یان پێویستمان هێشتا پێویستمان بە سەردەشتەکان هەیە؟ شتێکی زۆر دڵتەزێنە بیرخستم وەزانی تەسەورەکەی ئێستاش هەستەکەم من لەو ڕۆژەیەم کە تەرمین سەردەشتیانە هێنایە وەزانی. بەڕاستی هەستەکەم هەموو ڕۆژێک کە لە ڕۆژنامەوانێک بدرێت، هەر ڕۆژنامەوانێک کە بەندەکرێ، هەر ڕۆژنامەوانێک لێی ئەدرێت و پێشێلکاری تووتیشی بەرامبەرەکرێ، ڕێک سەردەشتم بیەکرێتەوە، ڕێک سۆرانی مامەحەمە بیەکرێتەوە، ڕێک ویدادم بیەکرێتەوە، ڕێک کاوەگەرمیانی بیەکرێتە، هەموو ئەو قەڵەمانە بیەکرێتەوە کە ناو ئازادی ڕۆژنامەگەری ئازادی ئینسان و دنیابینی جیاواز و ڕوانینی جیاوازە شەهید کراوە وە
بداخل تا استقا او دوسيانا بداخلوي لداك ماوتو بداخل تا استقا او دوسيانا هيشي لسرنك ياوا لرويدا داودات وليو دادوري كشتوا ممكن مره خن زوزو رهيلا دادوري كشتي دادوري كشتي يعني بهيت شي وعقلتي شي مودرنانه وعقلتي شي دادوراني نبوا لسر وقتي ازادي روجان مغريون هاي نكون بساو تاك استقا بداخل يعني اول لسردني بعد دا داد ایشی لسر کرد با روپوش کردن و بیدن کردنی یاسایی هر گشل کاری که برام در انسانی تو مروفایدی که بدا لطوام عراقا داد و ایش دادگاه کنی هر میکنسان بداخوا ایش لسر واک اما یه شکل گرشت هر گورکان که پیمان روی ایستا زردش مشراوا یعنی من پیموانی زردش با تن میشو زردش هر میشو میشو کمالش دبنه میشو قلام زردش میشو نیش زرد من میرشو بستاو ده هاتمان اجی یعنی همیشه بگره تو با میرشو زردشتو کامو گرمیانی و بیدادو همو روشانو ساشو یکای دیار که اگر ریتو با استا همو با کشر کارانی بیم همو با تو دو تیجانه بیم برم با روشانو گری برم با ازادی روشانو گری لو کاتا بیم هست اکی اگر یک ذره سن احساس کرده یک ذره باوری به شانسانی تو باوری به جیان دوستی هبه تی اگر که همو اوانه استا کشتاو هم لحظه ای که منو تو قصه اکین استا شد کراو لبروه منو باوریم زردش به نشو مانه زردش به استا مانه زردش به دهاتو مانه لبرو هیچ نکره برم بر دزگیر کردنی او تاوان برانه توند کردنی هم لزندانه کنه و حقی او دایگو باوکانه بکریتا و حقی او خوشکو برانه بکریتا و که خوشکو برای زردش و کاوگرنیانی و دارگون حقی او همو روشنامه نوسان بکریتا و که هموی پاوکشتی به طبعتی روشنامه نوسان و روشنامهانان و روناک بیران و روشن بیران سربخو که پشتیوانی زردش و پشتیوانی کاوگرنیانی و دارگو سوران امام همو زور یک لو روشنامه نوسان بود که پشتیوانو کشکریان برابره من لو باورایم او احساس مایاتی همو او احساسی هی که زردش نتی پر ریو نتی اپر ری دایما لگل تا لگل مانیش که اگاسو همیشه او پسیاره که رو بر روی همو ایمه مانان ده بیتا و اویج بریتی لوی بو چی سردش تو آزادی دوانه چی لیگ دانا براون ایا هو کارکت چیه ببروی ایوه بلی حالبت هو کاری هرک دوری پشت شهید کردن و پشتی رو کردنی زردشت عثمان بریتی بولا آزادی حالبت آزادی رادر برین آزادی قصه کردن آزادی موسین آزادی تیروانیم تیه قرائم آزادیانه آزادیکانی انسانه لبروه برانگار بونوی اما گولترین آلنگاری بود نک هر بزردشتیش تا دستاکش گولترین آلنگاری بود گولترین بربرکانی گولتر بود لنوان بوشنامه نوسان و هاوکر روشنگیران و روناک بیران سبر خود بگشتی کارم سر بخو تا نه باز دو روشن بیانو روناک بیانو روشامانو سانی سر بخو نه تو آن بازه روشامانو سانی حزبی کم به حقت بداخوا که هیچ کشتیوانی کن نبوا ل پیشوا چون من بیم با صورانی مام حمّا همومن پنجاه کس نه نتی نسش حمّا که اوس وقتا با ایدان کدینی صورانی مام حمّا به حقت بالام دسردش است منش ابینی زور بی او خالک آزادی خوازه، زوربی روزنامه نوسانی آزادی خواز، زوربی رونابیرانو اوکاش شاعر و نوسرانو بکشتی میدیایی سربخو پشتیوانی ام آزادیه که نبروه من که موانه تاکشتی که رایلیشی پیموانتی زور گرنگ که لنیوان سردش عثمانو سرجم شهیده کنیدی که با آزادی واره بروه او آزادیه که سردش کشالی بسر کردو لسری شهید که او استاکش بردوام خب روشنامه نوسی لسر شهیده که روشنامه نو به شرکایی گوره برام بر روشنامه نوسو برام بر میدیا اکیو ببینه لدوای سردش عثمان کشنی روشنامه نوسان نبقای اوان تاو نبقای لدوای سردش عثمان که او گرنیانی کشنی شهید که میداد شهید که چندین کسی تیر دیار نمان او کار چندین پیشکاری گوره برام بر روشنامه نوسان که پلمایی گوله در حبه شبات من بیر نشد بوله سر شقامه کن چون خلچه نمیشد
روزنامه‌نوس چیه؟ روزنامه‌نوس خلقه. کوانت خلق کشتن چه پویا تو روزنامه‌نوس یک کوچی به سر جاری است. سرش کام کرد که دوای آزادی مافی پویا تو روزنامه‌نوس چه کی پنیه؟ خالصی چه کی پنیه؟ لکاتی خوبشان دانه کنه چه خوبشان دانه کنی حبش شما تو دو حبش شد حبش شما چه پیشیار کار یک برام بر مروایتی که چه پیشیار کاری برام بر کاغاسوس. کاغاسو. آیا او قلمانی قلمی سردشتکان هنده به هیزه هیزک لیده ترسی که برانبر با رژیمی چی دکتاتوری وکو صدام حسین وستاوتو ها سیاره که بمشوه آیا قلمی سردشتکان هنده به هیزه هم هیزه لیده ترسی با دنیایی و با دنیایی ملو باوره هم یکی دو هیزانی که دسالات سمکر و وحشی در محمدی و دسالات براسین اخلاقه کن لیده ترسن دسالات دیکتاتور و دسالات گندال کارکن بیترسن قلمی روشنامه نوسکانه تیروانین و دنیابینی روشنامه نوسکانه کتیبی روشنامه نوسکانه با دنیایی و کاتی که زردشت چند اوتاری بلاو کاتوا اموتارانه نه بومبن نه تقینوان نه کشتنن نه هیچ لیتن اموتارانه بریتی لنوسی نزانی بریتی لنوسی لیا تیروانی نیکو دنیابینی که ازادی خوازانی مروفه هوا تا اراده اوان برگی او ازادی ناگه نزانی منو باره ام ازادی زون دستم کرده که ارتره ازادی تیروانی و دنیابینی که دو باره ام تا راده ایشی زون تیروانی ایشی رایل آنیزه رایل ایشی اوتو دمسه که بوم که روبروی دستم کرده توا که روبروی ازادی که روبروی گندل کاری روبروی پیشر کاری تولو تیشی ده تو لبر او به بونمونه قدر خکردی من لیاد ما که هستن با قدر خکردی که با که کل سردش اسمان در چو سرطر دوات رستن بس شکندی میشه یکی با مردویش لیه درست نزانی با مردویش لی روشنامه نوزا شهیده کامه ها درست نزانی با مردویش لی تیروانی و دنیابینی اوان درست با مردویش لی کتبانه ها درستن کل سر اوان بلاو کرده من کاتی خود دوزار و بانزا وزیر روشنبیلی آمده نبو این زایل اوکام کتابی من درک شدم ای گونه که حقیقت تو که باشه که گوری دست باشه که گوری دست از دادش اسمان و سران و محمو کاو گریان و ویدار بزرگ دو نو نو روزنامه نوسانه بو که شهید کردن و حقیقت نبود اما تا وقتی که اوی که من کتاب خوب کتاب که خوب به این بلاو کرد و با قاطع بلاو کرد و زنی سیریم مهزلیه کسیم گافز زاری گوریه که حکمتی هریم و با سروچی هریم و با سروچی حکمت و با جبر و دار و با حزب و همو این کاریان و سر کده و بر کده و بر پرست و جبر پرست و همیان و در آزادی ترس نزانی آزادی بلاو کرده و آزادی کتیب لکتیب اگر ترس نزانی که بلاو پیدا جاد شون لو همو آزادی خوازه نترسن که لپشت زردشت و برگری لیا روانی و دنیابینی همو زردشت نکردن برگری آزادی و تیروانی آزادانی زردشت و کاوگرنیانی و پاوکار بیدار و سورانی مام حمو زوری دو شهیدان ها که استایه هنگو زندگوی امنه و تا دنیا دنیا هنگو زندگوی امنه و نو باورن بروی ام خیستانه تا به هیچ شوی یک لعینات یک لعینات یک لعینات و حزبی داد و دوان برو هنگو زندگوی امنه و هم آزادی امنده به هزه که ترسی گوری دائما درست کردو همیشه ترسی که گوری درست کردو با دستالات دارن، با سنم کرن، با گندال کرن با کجانی زردش عثمان و با کجانی سورانی مام حمو با کجانی سرجم او روش آمان بزانی که تا با او روکا شهید کرن که گرسو دستالاتی سیاسی تاوکو استا هر بردوام لپشر کاری کنی مافی مروف برانبر با آزادی خوازن زب سیاره که اویا ای آزادی خوازن و سردشتکان چی بکن با اوی دیجی ام دستالات بوسنو من دوباره هم اتی حلمتی دولتی بکری حلمتی کیلو جوری که
من لم سر وقتی اولی هم من ممنده به عاصم که دستگیر کرده آگم دو حلمه تبو حلمه تان زور گریم بکر گشت اولی که RSF و CPJ و زوری و مطرح رجال جیهانی کن و حتی کنسولی امریکا و کنسولکان تی بلاکان جیهان رجداریان کرده اولی که ببنه ریبی لبردم بشکاری کنی برابر مافی روح و مافی رجام نسرکی بلا اون هد بردام نسرم بلا اکیل ام در کوچی کرده، ام حلمت یان، ام فشار دوست کرده یان، ام دوست کرده توریش به هریم کردوسانه به حق من لسال اتوانم بگم 15 سالم و بر زیادتر باز نوکر که ابی فشار گروپی فشار و کپین فشار دوست بیه حلمتی توری دوست کرده توری فشار دوست بیه فشاری که ونه خواهد شد که سرجاد و پلاماری که خود بنا فشاری اون که فشاری که شهرستانی گرین که فشار بیانیه بود در گردن، فشاری که شهرستانی بگیم که فشار بیانیه بود کنسولی ملاتان جان باید پیشکاری برابر مفیل دو بود ازادی رو جامعگری لحرمی کردوسان بناشتیم تین شوار بردوام را پیام بود که ام دوسیانه، یعنی ام دوسیانه رو زیندو کرده و من پیاموانی ام دوسیانه کنه بود سیل امریکا با نمونه دوسیه هی هفته سال و برای ایسا حالا زیندو یعنی اکری خلق من امیه ام جمعه ام رسته بلیم کار جنگ جذور دیگر اعلام و خلق دوت یه بگه هیچ کیسی که کشتن تا او کاتی یه برای بیت و تا او کاتی با کشانی ادوز ریتا و داناخت ده هیچ واضحی دیگه یه امریکا جاری و هیا پاش هفته سال پاش پجا سال دوسی حالی نوا او کسا با کشان ادوز نوا که ساکه پی بون جاری و هیا هفته هشتا سال کرده از شده سر مالا که ایگه ناله تو بکشی اما بود تو من دوسی و دی این ای که تو من دوسی و تو بکشی ام بساره بود یعنی ام دوسیه تنه دوزریتا و بو کوشه کردی دوسیه کشتن تنه دوزریتا و تاون برکن او کسانی که لپش تاون رو بون به هیچی رو دوسیانه در نفت و به هیچی رو دوسیانش نه بیتر میرش بون او دوسیانه بردام لیسته ارشیده برای گرینگا او فشارانه اگر رمو با پسیاره که گرینگا او فشارانه فشاری که شهرستانی گرینگا بود سر دادگا براسی دادگا ابی خبر کرد و دادگا در این کنسانه دادگا چی خود پرلمان پرلمانی چی خود و من زوختی خوی بازم رو کرد تمالترین پرلمان در هرمی کردستان هم دنیا هرمی کردستان یکی که در هرمی کردستان خواهنی تمالترین و خوتو ترین پرلمان خواهنی تمالترین و خوتو ترین دادگان از همین خواهنی تمالترین و خوتو ترین دادگان پیشتیا که به هیش ابه ام ام یزانه خبر کرده و دیزی کمالگی مدنی یا به شاوکانی کمالگی مدنی خبر کرد و براسی رخواکانی کمالگی مدنی وقتی خوی کمال فیدراسیونی رخواکانی کمالگی مدنی ابو فرادی با فیدراسیونی سی سر بخوب نزم مثلا فرادی بازم نماود بلا اکرین فیدراسیونی رخواکانی کمالگی مدنی دوست کرد و اون دوست کردی رایالی که به هیز شهرستانی لنیوان ایم و اوان در ایم و رخواه جیهانه کن در ایم و روشنامه نوسانی جیهان در دبرا اون پیمو های روشنامه نوسی در هرین کردوسانه برادی که زور گشکوتوه برادی که باش هنگانی ناوه لروی تکنیک و لروی همرنجی و لروی چروانی و بوچون و دنیا بینا و پیموانی دنیا کاول بوا و پیموانی هیز دیگ لحنای او کومنگه ها ازادی روشنامگری ازادی نسان و شرکردن لسد ازادی جوانکان و دنیا بینا جوانکان نسان لحنای او کومنگه ها دوز بو و ایشیش نسر کرده دبرا و کوکردنوی ام شارانه بو خوی دتوانید فشار خط سر دادگاه فشار خط سر دولتانی دراسی دولتانی نزدیک به حریم و به تایبتی ولایت گرتوکان امریکا کمیسیون نتوی گرتوکان یعنی نشتی اروپا زور دولتانی اروپا امانه اکریت رنگ اصاکه شدوش خواب و بیتو ببونی کرونا ویروسی کرونا و بلا من معنی اول نیه معنی اول نیه جیان دیرا کتایی رفت نه من رو باورم لدوای انبارو دوخه یو باورم هنگاوی تر زیاده دست بیکن آلم داری کن و عدد کن خلق یا بوجامه نوسان یا اوانی شغل بسر ازادی کن با نفسی چی ترو با تروانی و دنیا بینی چی ترو با اولی چی ترو ینو مرپانه کن اصو زبار نوسر لامریکا و بجدار بول برنامه سردشت چوسم کی ازادی له دیمی سالیا دی تیرور کړنی شهید سردشت عثمان کاګه اسو زور سپاس به بشدارید او بنیاز دیدار تا در پته چیته زور سپاس بو یو او حال خمی همیشه شیم دایما کشکشی دای کوبال کو خانواده زردشت عثمان کمپنیا دی او د هم کاته تا
لگم امیات ارژیم و دنیا یوان و من تن دوم چالتا ماشم هاوره یعنی خوشویست نوره چی کل وردگیرین دواتر ده چین سلیمانی که اگه عزیز راوب لسلیمانی و لگل منده بید پیان بلین سردشت به ایوه نامره پیان بلین سردشت به ایوه نامره او چنگه هلو آسایه لگردن تان نابیته و او دنگه شرف شکینه وازو کپ ناکریتوا آگری آزادی بفوی او ورگ پر لطاعون ناکو جیتوا پیان بلین تاشانه در نبی بمیدانی سردشت تا بالا خانه برزکان نبن بمالی مندالی شهیدکان تا داهاتی تالان کراو نگرتوا خزینی هجارکان سردشت لوتن ناکوه پیان بلین هرچی لوتی دنگ رنگینه، هرچی شعری در بازو لب شیرینه، هرچی قلمی زیرینه، هرچی زمانی خوینینه، هرچی دستی خلقینه ری کشتن و زامو برینه، کوکنه و شری پیوکن، نا توانه سردشت نوی کاد، پیان بلین او سردشتا هر دیتاوا، بطور یکی زیوین و بطی بطالی سرشاش و بلند گوکان تک دشکینه و پیان بلین او سردشت هر دیتا و بطور یکی زیوین و بطی بطالی سرشاش و بلند گوکان تک دشکینه و حق بو حق دگرینه تا عزیز جان اگر جوی سیدن جی ایم ای بخیر بی با استودیوی سردشت و چمچی آزادی عزیز جوی سیدن جی ایم ایت که چاوری به سزاگیاندنی بکوشکانی دکن بربانی روژی چواری ایری سالی 2010 سردش عثمان لدوائین روژکانی خویندنی در لخوناقی چوارمی زنکو برو کولیجی عدابی زنکوی صلاح دین برکو کلوی در دی خویند بلام للاین هزی که ننسرا و فرند رو دواتر ترمکی لنزیگ مسل دوزرای و یکمین زنگی کشتنم لیده ناونیشانی او تاریکه سردج عثمان بر لکوشنی بلاوی کرده و تیده دلید لچن روژی رابردو دا با یکمین جار پیانوتم که تمنم هندهی نماو یان باوتی خویان مولتی یا نسدانم لم شاردان نماو بلام نباکم با مردنو نازردن لچاوروانی کوتایتنی مولتکمم تا دیداری بکوشکانی خوم کم دعاش دکم مردنکی تراجیدیم پی ببخشن که شایستهی جیانا تراجیدی کم بیت سردج عثمان ناسراو بو بابا تارخ نگرکانی برانبر ده صلات و حکومتو چندین و تارو بابتی لو باریوا بلاو کردوتوا.
سردج عثمان حسن لا 25 دوانزي سالي 1987 لا قركي كريكاراني شاري هولير لدايك بو لا سالي 2004 سواتا ناو دنياي نوسينو كاركردن لدزغاكاني راقياندن داو خوناغاكاني خويندني سرطاي وناواندي وآمادي بسركوتوي بريوو لا كوليجي آدا بشي زماني انجليزي لا زانكو صلاح الدين ورجيرا بلان بوي تيرور كردنيوا نيتواني خويندكي طاوب كات لماوي حو سالي رابردو دا كسوكاري سردج عثمان بردوام جغتيان لو كردو توا كالا كيسي تيرور كردني كوراكان خوش نابنو تاو كاتي بكوجاني سردج لادادگاه كي سربخو بيلان بسزاي خوان دگن كيسكا با كراوي دهل دريتوا هرچند لدوای تیرور کردنی سردج توا لجنه کیلی کولینو پیگن راو کسک با تومتی کوشنی او روزنامه نوسد دزگیر کرا بلام کسوکاری سردج با سیناریو نویان بردو آماشین باو کرد اوی لجنه که کردویتی با شردنوی راستی کن بوا چون که راسو خود دا صلات خوی لپش تیرور کردنی سردج توا بوا لدوای تیرور کردنی سردج عثمانو دیان گربونو نارضایتی لحره مولاتانی در و دا انجام درو داوای دادگایی کردنی بکوژانی سردج دکرا، بلام تا ایسا بکوژکانی دادگایی نکراون. سالانو لا روژی پینجی آیر دا، لگل ناوینانی سردج دا، کیسی تیرور کردنی چندین روژ آمنوسی دیکش دیتوا پیشوا. جگل گرانوی چیرو کی تیرور کردنکیان بازلو دکره که انجام درانیان اشکرا نکراونو بالواسراوی مونتوا. بشگلو کیسانه بریتین لا، تیرور کردنی عبدالستار تایر شریف لا سالی 2008 دا. تیرور کردنی سورانی ما محمل لا سالی 2008 ده. تیرور کردنی کاوگرمیانی لا سالی 2013 ده. تیرور کردنی روش همان زوده ده. کارکی چاوری به سزا گیندنی بکوشکانی دکن. پیان بلین سردش به ایو نامره پیان بلین سردش به ایو نامره او چنگه هلو آسای لگردن تان نابیتا و او دنگه شرف شکینا وازو کف ناکریتوا آگری آزادی بفوی او ورگ پر لطاعون ناکو جیتوا پیان بلین پیان بلین تاشان در نبی بمیدانی سردشت تا بالا خانه برزکان نبن بمالی مندالی شهیدکان تا داهاتی تالان کراو نگرتوا خزینی هجارکان سردشت لوتن ناکوه پیان بلین پیان بلن هرچی لوتی دنگ رنگینه، هرچی شاعری در بازو لب شیرینه، هرچی قلمی زیرینه، هرچی زمانی خوانینه، هرچی دستی خلقینه ری کشتن و زامو برینه. که عزیز جان جوی بیسی دنجی امه؟ بله ببوده کم ترکت وزتا این او بود. نه سایی بخیر بیتو. که عزیز اگر او دست... ویب که دوای ده سال تیرور کرد میشه ای سردر عثمان با کیسه که تاکوی است بکراوی مواهو تو تو زور سپاس با برای زدو با که مریوانی بریا خانه و که آسو سباریش دستی او خوش به ام توره گرنگا ایما لسر شهیدی قلم که سردر عثمان بوستین ام کیسه دان آخری لبنوی بکوژکانی همون روزه به بتساو معنا دیانو آرون بکوژکانی لسر شاشه تلویزیونن بکوژکانی سکه سردش لگورترین پستی در صلات دهریمی کردستان ام کیسه دان آخری حتی ام سیستم حکم رانی بمینه ام کیسه بردوام دبیر حتی او کاتی ام زوره لحیه زیستم کار اکان بین نیان بزور کن
اکونه بردم دادگاه کردنی خلق وګوی لای رژیم و لای رژیم ما دیکتاتور کان دنیا بینیمن ام کیسه دان اخری لبروی یم همومن ازانی کاک صدرش بو برګری کردن ازادی بو برګری کردن لا قلم بو برګری کردن لا دنګی آزاد او شهید به الهریم کوردستان و شهید بونی کاک صدرش تو تینور کردنی ناشرین ترین او خزاون ترین تینور کردنی دنیا لبرچی لبر اوی کاک صدرش لسر خون شهید دبی پیم وای تا که روزنامه نوز در دنیا یا روزنامه نوسی ایمه یا کاک صدرشتی ایمه یا که لسر خون واتا خونی بینی و نک راپورتی چی کردوا لسر گندالی نک شتی چی کردوا که برپرسی چی عادز کردوا بلکو خونی بینی و بخیال باسی گیشتن با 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 شوین یک دکا با پوستی دفلاتو با زمانه که شعری باز لو دکا کچون کسی چی خوش بیوی لپوست بالاکان اما زمان نشانی گنجی چی ایمه تنها لسر خون و خیال شهید دبی که شهید بونه کشی باو وینه بینی من چون دنو خود دیرا سیناریویان بود روز کردو کردن با تیروریستیش که همو من شخصی خوم ل 2012 و دلیم که پیویست من باوی که همو من تیروریست بینو خو که کسر در لبرو تو بیوانی که لسلمانی و ناوی عزیز عزیز لو تیروریسته یا وکو که کسر در و شانازی دکم شانازی چی قول شانازی دکم باوی که من وکو که کسر در تیروریست دم بله که عزیز سردش عثمان بل تیرور کردنی همو ایمه معنانی راست پاروتی من خاله اگ دازنیم تو سر لنوی دست بپوه ای با بروای تو ایمه معنان او خاله کوئی ایتی در سر لنوی دست بپینه او خاله که سردش باسی که کتایی جیان و روحی سردش تو وکو زستا وکو زستا کتایی ده بلام دوامی که سردش تشی بو ایمه جیش تو که ایمه بردوام بین لستری برواکی که هر من به دوام وینه کم هی وینه سردش عثمان که سیدی چاوکان یکم شرم کم نوی که جاری وای لحظه لحظه کان بده وی لدنیای ایمه یا بیدنگ بین یا رام یا قلامکت کار نکا ببروای من که سردش تو وینه سردش بو وینه بو ایمه گتنگه که بردوام هان من داده که بردوام بین او نقطه ای که سردش داینا و بدوای و بردوام دیر ریتر دن نوسریه قصه ریتر دن نوسریه کاک سردش عثمان تا که شهیدی دنیایی میکه دموچاوی ده سالاتی لدوای 2002 ناشرین کرد اگر ما زیاده روی نبی بلیم دوای شهید بونی سردش عثمان ایدی ده سالاتی کردی نبیتا و با ده سالاتا و ده سالاتی کردیش بسراحت پیوتین که اوی قصده که لحریم کردستان گلدنین بناو دمی و ترمکشی لمسل و لدروی ولاد لدروی کردستان جیرین لبروا او نقطه ای که کسر داشت داینا ایشی ایمه یا ایشی همو قلبی که آزادی خواهد لما ملاته بردوان بیل سری و من با خوام سیری شاوکانی که کسر داشت کم او کاتی و خوینکاری بشه انگلیزی بو من لیر لسلمانی لبشه انگلیزی بوم بلام او بجور یک شهید بو که همو مشان نازی بو مردنو بکین مرگی که خونی پیو آبینین با جوانی که او شهید بو او که شهید بو که بردوان بین لانی کم ایمه با ایمه گرنگا بردوان بین دستر او خالی که کسر داشت دای نو که عزیز دست بردن با شکاندنی بتکان و وهمی پیروز کردنی کسان اهل روزنامه کاری کردی لسردمی پیش سردش عثمان و دوای سردش عثمان چه کاریشی لسر کرا یا خود جاوازی که با چه شوازی که از آنی هاورم من لشونی که شباستم کرد همو سردم یک پیویستی به بچشکین یکا همو سرد همو بیشالان یک همو زنگل یک پیویستی به یک کسی بسری بروا و ریگ خوش کرد که با اوانی دی سردش عثمان او گنجه بو که وای کرد که شتیگ نمینه بناوی بوا و شتیگ نیه بناوی حرام لدنیای ایمیا و بردوام او رخنی لشتیگ گرد که دوایی ما همو من فیر بوید و بردوام بوید نصر او ریس کهی که او رخنه لسیستمی حکم رانی ما گره و نصر بنمالکان ده گره و لای او شتیکنی بنایو پیروزی بنمالا بلکو آماده بو روحی خوی برگری لآزادی بکا و وابکا که دوای او بردوام ده دوای او ده سالی ده رابردوه که بیدی من بردوام رخنه لو فرمه که کسر داشت تونتیج اجیره بوچی لبروی یکم هنگا و گرنگ بو و هنگا و که کسر داشت نای و همو معنی فیاد کرد بوی که بردوان بین قصه کردن و بردوان بین رخنه گردن و که کسر داشت پیشنجی او رسشت که نبو
که یمی فری جورج ل قصه کردن قصه حرام کرا و کانی دنیایی هم کرد. آیا یعنی پیشاره کتیر با فرم کتیر اگر بکن که عزیز آیا کمالگا و آزادی خوازان هیچ هیوایی که هم بده سلات اگما و کولامی رولکانی خوی با گله دادتا و؟ بتصوري من دصلاتي كل زيادة تاواني شيء أنزام داو بويكا بيم بويكا دصلاتي شيء استم كارب. بيش كاكسدش إيش تلو كردني سوراني ما محمى بيوتين بويكا أمان بردوام من لخوين غشتن. وشيداني حفدي شباتيش بهمان شيء وبقول بعلم كردني خوب شان دران جوري لجوران بجوري لجور كان شوازك بويكا امان آمادنین کرسی در صلات جه بیالن بایا ببروای من در صلاتی کردی لدوائی که سردشتا و بردوامه لم تندو تیجیا لم قربانی دانا بلام تا کشتیگ گرنگ با اماوی که لدوائی 2018 و دینامیکیتی کتر لدنیای امیاد دوز بوا و زوری نخرچی کردستان پشتکن او حکایتانی در صلاتی کردی و لحل بجارنی 2018 لسطا 665 کو هاوری برای برزم کاک مریوانی برای قامعش باسی که پشتی که روتا او حکایتی که در صلاتی کردی در دنیای امیه بناوی تو راحتی در صلات و پرلمان و حکومت او کردی و ایساش اما او حکومت ها بینید لماوی نیوی سال که 2020 فانای پیدانی موچیشی بخدچی کردستان نیم که کسرداشت یکم لحظه و پیوتین امانه او نیم که حکوم رانی بکن لدنیای امیه و امانه زور لو بسکترین بتوان حکوم رانی ممکن پاش ده سال شهید بونی سردش عثمان چی ابینین دنیای گبینین پشتی که رو تحکیاتی ده سالاتی اوان دنیای که تیج دبینین باوی که ده سالاتی شیستم کارا که نتیجه که او بو که کسرداشت عثمان بر نوسی نکانی پیوتین که ایم در بردم ده سالاتی که این آماده خلق بکجه لپناوی کرسی سروکا اما گیروده دستی در صلات یک بونه روزنامه نوسکان من در کجه اوی گوشه یک لسر آزادی در بره رپیتی زندانکانی دکا موچه موچه خورانی خوی ناداتن تنانت سروتی جرخان و سرخانی ولاتکشی فرود دکا زب سیارکا اوی آزادی خوازان پیویستیم بچیه بوی بتوانن برای گری در صلات یک ببنوا کلانی کمی آزادی تاککانی کوبلگا که خوی دابین نکن عزیز بله هاوری بردوام بن لقصه کردن بردوام بن لأو بیرو باوری که باوریان پیتی ایمه چی من هیچ گل قلمکان من چی من هیل نوسینکان من گل لابتوپکان من بلام نخوش بختانه براستی من اوراده گیدم که بی امیدم لو حزبانی که بناوی اپوزیسیون و هات نصر صاحی سیاسی بداخوا بونه قاسی صناعی بو سلطه سیاسی که سردشت و خلکانی و که سردشت هم شهید کردوا و لد 2018 بدوا اپوزیسیونی هم تسلیمی هم سیستم حکمرانی بو و بونی اوشی لیده که او کسی که دستی لطیرور کردی سردشت عثمانه ها به اپوزیسیون چو لپرلمانه دنگی پیدای و بداخی چی زوره و من لاسی سیاسی و لاسی اپوزیسیون توابی امیدم لید ناشار ما و هیز امیده کم با هیزی سیاسی نیل کردستان بلام امیدم با خلچی کردستان هی که لفتا شست با شست و پینزی خلچی کردستان پشتی کرده تا او حکایتی او هیزانه ازانن پرلمان زگل تورهات و دسالاتی چی پرستی دسالاتی بنماله هیچی تر نیا و حکومتش او حکومت اگر توان لحاسیبه چی شکاو زیادت توانای پیدانی موسی خلچی نیا سرکایتی حریم که هیز دسالاتی کی نابود بو لحریم کردستان با منو با همو خلچی آزادی خواز و با جناب تو با کک مریوان و با کک آسو همو هاوریانی تر چر رگه اگر منی از گل بردوان بون من جگل سور بون من ازانی هاوریم که تماشای چاوی دایی که که سردشت و باوکی که که سردشت که هست که ام عائله سخان دانن سر نازدارن سر سورن لسر را و با سونکانیان سر کرکیان تند کر نازدار که خواهن خوش دوی اما پیویست فیر بین لو لم خیزانه و فیر بین که بردوام بین لقصه کردن لآزادی با قصه کردن لا ما فی مروف و با نابود کردنی زیادی در صلاتی کردی که باشی با کشتنی که سردشتکان نیا با من به امیدم لآسی سیاسی هزه سیاسی کن بلا امید ناشارم و به امیدم برامبر باوی که ایما خلکانی آزادی خواست من هی که بردوام من لسر ریاکی که سردشت خواست من اما شدیه چیشتره ل در هایشتکانی حکومتی حریمی کردستان که بله او کاربا برا نبید کاربا برا بله مگه بردوامی بدهیم پسیارکان من که عزیز
ئایا ئێمە سەردەشت عوسمانمان تێپەڕاندووە یان پێویستمان بە سەردەشتی ترە؟ کاکە سەردەشت وەکو جەستە لەلای ئێمە نماوە، بەڵام وەکو ڕۆح ئەم خوێنە قەت وشک نابێتەوە. هاوڕێ زانیم بۆ من شەخسی خۆم لەناو هەموو شەهیدەکانی ڕۆژنامە نووسان و ئازادی خوازانە سەردەشت پێشەنگە. لەبەر چی؟ لەبەر ئەوەی یەکەم ئەوەی لەناو پایتەختات لەبەردەم دابوو دەستگەکانە شەهید بوو، و دووەم کوڕەگەنجێکی خاوەن خەوت و هیوا بوو، سێمیشیان لە لحظەیەکا دروست بوو کە دەبوو دنیای ئێمە بەرەو باشتر بچێ، بەڵام شەهیدبوونی کاکە سەردەشت ئەو مەسەجەی پێوتین کە ئێمە بە جۆرێک لە جۆرەکان لەبەردەم دەسەڵاتێکاین باشی بە خوێنی سەردەشتەکان نییە. هیوادارم نەگاتەوەی کە ئێمە پێویستمان بە خوێنی تر هەبێ. هەرچەندە من پێم وایە هێزەستەمکارە هی ئەوەیە بیگریت و لە نەخۆشخانەیەکی دەروونیە سزمی کەی، چونکە بەڕاستی خەڵکی تر لەگەڵ خۆیان دەکوژێ. و دوای شەهیدبوونی کاکە سەردەشت کاوە گەرمیانی هاتە سەر، و دوای کاکە وەدادی هاتە سەر، و ئەم ماوەی پێشوو هێمن مامن لە هەولێر دەستگیر کرا و لە جەف شاری خەڵکان نەبووایە پێم وابوو ڕەنگە تووشی سەرێشەوی زۆری بکەن. بۆ من گرنگە بەردەوام بین لەسەر ئەم خیتابە، ئیدی خوێری تر بەرهەم دێنێ. ڕاستە من بەبەردوای من ئێمە دەبێ باکمان بەوە نەبێ، و لەناو هەولێری کاکە سەردەشت دەیان ڕۆژنامە نووسی ئازاد و چالاک هەیە، و لە سلێمانیە خەڵکانی ئازاد هەیە، و جگە لەوەش خەڵکی کوردستان بە شێوازێکی گشتی پشتی کردۆ تا حیکایەتی ئەم هێزە سیاسیانەی کە بەردەوامن لە پاراستنی ئەم سیستەمە حکومڕانی خراپە و بوونەتە قاچێکی سناعی بۆ ئەم سیستەمە حکومڕانی خراپە. جانەگەمە وەکو دوایین پرسیار بێ، دەسەڵاتی سیاسی هەمیشە بە بەردەوامی دەیەوێ ئازادی خوازەکان لێک جیا بکاتەوە کەمە ڕەوتێکی بیرکردنەوەکانیان، بەڵام ئازادی خوازانیش لە ناوە خۆیان پەرت و بڵاون. ئایا چی بکرێ بۆ ئەوەی ئازادی خوازان بە گوژمێکی هاوڕێک دژی ئەم دەسەڵاتە ستەمکارە ببنەوە کە لایەنی کەمی ژیان و ماف و ئازادی تاکەکانیان دابین ناکات، و سەر تەنانەت تاکەکانی خۆشی تیرۆر دەکە؟ بەداخۆ ئێمە ئەو ڕۆیادی یەکێک لەو تیرۆرانە دەکەینەوە کە 10 ساڵ پێش ئێستا لەلایەن ئەم دەسەڵاتەوە تیرۆر کراوە. وەڵا بۆ هەموومان گرنگە وێنەیەکی کە سەردەشتمان لەبەردەستە بێ، و هەمیشە سەیری چاوەکانی بکەین کە بەردەوام بین لەسەر ڕێبازەکەی و لەسەر ڕێگاکەی و لەسەر نووسینەکانی و لەسەر ئەو خەونەی کە خەونی پێوابینی. بۆ هەموو ئازادی خوازانی کوردستان، بۆ هەموو ڕۆژنامە نووسان و نووسەران، بۆ هەموو خەڵکیشی ئازادی خواز، ئەوەیە خاڵی یەکەمەوەیە وەکو ماندێلا ئەڵێ پێویستی بە کڕینی عەرز و ئاسمان نیە، بەڵکو تەنها خۆت نەفرۆشی بەسە. بەداخەوە ڕەنگە بەشێکی زۆری بەشێک نووسەران و ڕۆژنامە نووسان و چاودێران تەسلیمی ئیرادەی حیزبە سیاسیەکان ببێتن بەداخەوە. بەڵام من بێومێد نیم بەوەی کە ئێستاش خەڵکانی جددی لەم دنیای ئێمەیە ماون، و ئیشی ئەمەیە ئەم خیتابەی یەکەین و بەردەوامی لە قسەکردن، و ئەم خوێنە نێرین وشک بێتەوە کە دنیا مشکیش نابێتەوە، و نێرین ئەم کەیسە دابخرێ، و وەکو خەرنگێزێک بەردەوام ئەگەر هیچمان پێ نەکرێ ئازاری زەفتەی ئەم سیستەمە حکومڕانیە بین، و مویە لەم بەرازە بکەینەوە کە خەریکە تووکی پێوە نامێنێ ناشرین بووە لە دنیای ئێمەیە. بۆ ئێمە بەردەوام بوون گرنگە، و ئێمە ئەو لەحظەی کە ئێستا وەتە کارەباکە ئەبڕێ لە تاریکی شا ئێمە بدەبێ قسە بکەین، و لە تاریکی شا بەردەوام بین بۆ قسەکردن، و لە بەردەوام ئێمە لەبەردەم ئەم خوێنەیە بوەستین. و کاکە سەردەشت فێرمان بکە لانی کەم ئێمە لەسەر خاکێک دەژین، 80 ساڵ بۆ 100 ساڵ شەڕی ئازادی کردووە، ئێستا بنەماڵەیەکی دیاری کرا و گرووپێکی دیاری کرا، و دەسەڵاتی حکومڕانی هەرێمیان بەرەو خراپتر و بەرەو قەیرانی خراپتر و بەرەو دنیایەکی تاریکترە بن کە ئێمە بە مۆمێکیش بێ، بە قەڵەمێکیش بێ، بە نووسینێکیش بێ نایاڵین، هەرگیز ئاهۆگیز ئەو خوێنە وشک بێتەوە. عزیز ڕەوف نووسەر لە سلێمانیەوە بەشدار بوو لە دێمی ساڵیادی تیرۆرکردنی سەردەشت عوسمان لە بەرنامەی سەردەشت و چەمکی ئازادی. هاوڕێی جان، زۆر سوپاس بۆ بەشداریت، بەنیازی دیدار تا بەرنامەیەکی تر. هاوڕێیانی خۆشەویست، ئێمە بەم شێوە کۆتایی دێنین بە بەرنامەی ئەم شەومان تا دیدارێکی تر. بەخواتان دەستپێرین، خواتان لەگەڵ.